بە ناوی خوای گەورە و میرەبان ئەزیزانی خۆم خوشک و برا بەڕێزەکانم سڵاوی خواتان لێبێ هەموو لایە بەخێر بێن بەسەر چاو سوپاسی هەموو ئەزیزاناکەین کەم سیمیناریان ڕێخست سوپاسی ئامادەبوونی جەنابتانەکەین پێش هەموو سوپاسەکان سوپاسی خودا دەکەین کە لەش ساغین کە تەندروستین لەگەڵ منا بیر بکەنەوە سوپاسی خودا بکەن کە ئەمڕۆ ئەم ڕۆژی جومعەیە ڕۆژێک نییە لەو ڕۆژانەی کە لە سەرەیا بیت و لە جەدوەلا بیت کەی سەرەی عەمەلیاتت بێت یان سەرەی عیلاجی کیمیاویت بێت یان سەرەی عیلاجی تیشکت بێت کە من ئەزانم خەڵکێک هەیە هەفتە ئەژمێرێت کەی سەرەی تیشکەکەی بێتەوە کەی سەرەی ئەوەی بێتەوە لە ڕیزا و لە ڕیزبەندیە زوو عیلاجەکانی وەرگێت. من تەنها ئەمەوێ بیرتان خەم وەکو دکتۆرێک ئەم دەقەی کە تۆ دانشتوی سەیری من دەکەی خەڵکێک هەیە بە من بە فڵان بە فیساری وتووە دکتۆر خێرتەگا ئەگەر کەسێک هەبوو ئۆکسی ئەگەر کەسێک هەبوو ئامادە بوو گورچیلەی خۆی بفرۆشێت یان بیبەخشێت بە تایبەتی O ناقس بێت تا دوو دەفتەریش بێ کێشە نییە گەر بە قەرز و قۆڵش بێ کۆی دەکەینەوە. ئەم دەقە من قسە لەگەڵ جەنابتانا ئەکەم ئەگەر تۆش نایناسی من خەڵک ئەناسم بە یەکێ لە سەبەبەکانی جا یان hepatitis C و یان B هەیە کە جۆرێک لە التهابی جگەرە و هۆکارە بۆ بە مۆمبوونی جگەری تا چوار دەفتەر بۆ پێنج دەفتەر ئامادەیە جگەری خۆی لا بدەن و جگەرێکی بۆ بخەنە شوێنەوە و بە دڵنیایەوە ئەگەر بچێ بۆ هیندستان و بێتشەوە جاری وا بە پێنج دەفتەر شەش دەفتەر تەواو نابێت بۆیە ئەو دەقەی کە تۆ دانیشتوویتەوە بە قاچی خۆت هاتووی بە دەستی خۆت هاتووی ئەم ئێوارەیە بە دەست و قاچی خۆت نانوت و ئاو خواردووە و هاتوویتە و سەردانت کردووە بۆ خۆی نیعمەتێکی زۆر گەورەیە و حەقی خۆیەتی کە هەموومان پێی بزانین ئەزیزان ئەم ژمارەی کە لەبەرچاوتانە لە زۆر جار لە سایت و پەیجەکانە بڵاوە بێتەوە جا ساڵانە دەگۆڕێت 12000 مارە بڕین 8000 تەلاق 12000 مارە بڕین 8000 تەلاق چییە گەێنێت لە وڵاتێکا هەمومان خۆمان بە مسلمانە زانین لە وڵاتێکا بە هەر کەسێک بڵێ کافر ئەژدادت ئەسووتێنێت و بە عایلە و بە عەشرەتەوە و ئامادەیە شەڕ لەسەر بکات، خۆی بە موسوڵمان و بە عەیارە 24 ئەزانێ. ئەی باشە بۆچی موسوڵمانەتی و دینداری ئەوەندە تۆخ نەبۆتەوە لە ناومانە کە ئەم هەمووە ڕۆژ بە ڕۆژ خیانەت زۆرە بێت؟ لەو لاوە لە پڕێک دکتۆرێکی بەڕێز دەڵێت ئافرەتێک هات بۆ لام و شەکوای ئەوە دەکات دەڵێ مامۆستا چی بکەم فریامان بکەوە ژن گۆڕینەوە هەیە دوو لە ڕووی جەنابتان و بینەر و بیسەر. لە کۆمەڵگایەکا بە داخەوە ڕۆژ بە ڕۆژ خیانەتی ژن و مێرد زیاتر دەبێت کێشە زیاتر دەبێت کەواتە ڕاستە ئێمە وەکو موسڵمان و دیندار ئێمە لە زۆر کەس باشتر و چاکتر و مەزبوترین بەڵام خۆ دەبێت وەکو دین خەمێک لەو خەڵکەش بخۆین خەمێک لەو میلەتە بخۆین خەڵک لەو خەمێک لەو ژیانی ئەو کەسانە بخۆین ئەگەر خەڵکێک وەکو مامۆستا باسی کرد وەکو کاکە پێشەکی باسی کرد کە لە تێکدانیایەتی ئێمە دەبێ ئیش لەسەر ئەوە بکەین چۆن ئەم خێزانانە باش و چاک و مەزبوت بێ و وە لێشتان ناشارمەوە بەشێکی ئەو کچانە یان ئەو کوڕانەی توشی غەڵەت دەبن توشی خیانەتە بن یان توشی هەڵە دەبن یان توشی جیابوونەوە دەبن تەحقیقی لێ بکە دایکی ئەهلی نوێژە باوکی ئەهلی نوێژە خوشک و براکانیشی باش ئەی بۆ ئەمان لارن ئەی بۆ ئەمان گێڕن یان پەروەردەکەی ناتەندروستە یان هۆڵمان نەخواردووە یان مشوورمان نەخواردووە کە ئەمڕۆ باسی دەکەم بۆیە جێگەی پرسیارە ئایا بە جدی ئێمە لە تەواوەتی لە دین تێگەشتوین لەگەڵما بپرسن ئایا لە دین تێگەشتوین من پرسیارەکەم ئایا ئێمە دەزانین کلیلەکانی خۆشببختی خێزان چییە کە من ئەمڕۆ هەوڵەدەم دە دوانزە کلیلێ بۆ جەنابتان باسکەم ئەو کلیلانە چییە؟ یەکێک لە دوا دواواڵێ تەشتی پڕ ئاشتی مارە ئەڵێم ڕاستت نەکرد هەندێ ماڵ ئەناسم هەتا دەوڵەمەنە خراپترە ئافرەتەکە سوێن و قورعانە خواڵێ هەتا نەبوو بووین باشتر و چاکتر بووم پیاوم خیانەتی ناکرد هەتا نەبوو بووین ئەم پیاوە چاوبەشقەڵەی ناکرد بەعکسیشەوە پیاوەکەشە دوێنم ئەڵێ کاک تۆر هەتا معاشمان نەبوو ئەم ژنە شەڕی پێ نافرۆشتم کەوتی بۆتە خاوەن معاشی خۆی و من من و تۆ تۆ ئەکا ئەمە هی منە و ئەمە هی تۆیە و ماڵ جیاکاتەوە سفرە جیاکاتەوە و دەخیلەی جیاکردۆتەوە و پارەی جیاکردۆتەوە کەواتە ئەوە زەمەنێک بوو ڕاستە ئێستاش ڕەنگە بەشی خۆی تا ڕادەیەک زۆر جار بۆ هەندێ ماڵ ڕاست بێت تەشتی پڕ ئاشتی ماڵە بەڵام من محامێکی بەڕێزی برادەرم هەیە ئەڵێ کاک دکتۆر ڕێژەی تەلاق زۆر دێتە لای من بەس باوەڕکە لە دەیان یەک بە هۆکارەکەی فەقیری و هەژاریە سوێن ئەخوا ئەڵێ بیرم نایە لە شاری سلێمانی ئافرەتێک گوتبێتی بۆیە جیابمەوە لەم پیاوە لە بەرۆی پارەی نییە بیرم نایە پیاوێک گوتبێتی بۆیە ئەم ژنە تەلاقەدەم پارەم نییە. ئەو پەڕەکەی وتێتی ژنەکە لە ماڵی باوکت بە تا تۆزێ ژیانمان خۆشە بێت یان بە عەکسە وتێتی پیاوەکە تۆ لە ماڵی خۆت من لە ماڵی خۆم هەتا تۆزێ وەزعمانە بیان لە ماڵی غەزورم یان لە ماڵی دایکم ئەژین هەتا تۆزێ باشە بین کەواتە کلیلی تر هەیە من هەوڵەدەم دە دوانزە کلیلێ بۆ جەنابتان باس کەین بۆی بە جوانی مەزبوتی مانگی ڕەمەزان لە پێشە ئایا مانگی ڕەمەزان تەنها یەک مانگە و تەواو ئەبێ بەڕێی بکەین؟ من پرسیار لە جەنابتان ئەکەم ئایا لە ڕەمەزانانا کۆمان دەبێتەوە و کۆ دەبینەوە و باشە بین و خۆمان تون و تۆڵەکەین ئەی بۆ دوای مانگی ڕەمەزان وەکو پێویست نابین؟ بۆ دوای مانگی ڕەمەزان دۆستی قورئان نین؟ بۆ دوای مانگی ڕەمەزان دەرز و دەورمان نییە؟ بۆ دوای مانگی ڕەمەزان باشە من پرسیارێکەکەم لەو خوشکانە سە بەشێکی زۆری خوشکانە خوای ڕەمەزان و خوای دوای ڕەمەزان و پێش ڕەمەزان هەمان خوا نییە؟ یان گاڵتەمان پێ مەکە و گاڵتە بە دین مەکە یان بۆچی پۆشتەیت و دوای پۆشتەی نامێنێ؟ بۆچی دیندارین و دوایی وەکو پێویست نامێنێ؟ بۆ گەنجەکان کە گەنجێکی زۆر ئەمڕۆ ئامادەیە ئەگەر خودا هەر خودایە و چوار وەرزە و ساڵ دوانزەی مانگ و و هەر ئەم خوایە دەسەڵاتێک و گەورە و عەزیمە ئەگەر خوات وەکو پێویست ناسیوە کە ئەم خوایە لە هەموو شوێنێک هەیە بڕۆ بۆ ئاسمان بڕۆ بۆ ڕێسمان بڕۆ بۆ مەریخ بڕۆ بۆ زوهرە ئەسڵەن بەداخەوە بەڕێزان ئەگەر ئەگەر تۆزێک لە لە ئەستێرەناسی بخوێنەوە ئینجا ئەزانیت کورێ مە هەر زۆر داماوین ئەم زەویەک ئەوەنە بچووکە هەر هیچ نییە گەڕێکی بچووک بە خۆی و بە ئەمریکا و بە غەرب و شەرقەکەیەوە بچووکە زۆر بچووکە بڕۆن بەراوردی کەن بزانە حەجمی حەجمی زەوی بەراوردەن بە مشتری و بەراوردەن بە زوحەل و بەراوردەن بە بە ئەستێرەکانی تر بزانە چەندێک بە کۆمەڵە ئەستێرەکانی تر چەنێکە؟ زۆر بچووکە زۆر یانی بڕواتان بێ وەکو بڵێی نوقتەیەک دابنی لەم لەم کەوکەبەیا و لەناو ئەم شاری خەلیفانێ نوقتەیەک دوو نوقتە دابنین ئەمە زەویەکەی من و تۆیە کە کۆمەڵێک پەیدا بووە بە ناوی فیرعەون و کۆمەڵێک پەیدا بووە بە ناوی توغیان و کۆمەڵێک پەیدا بووە بە ناوی ئەنوا و ئەشکاڵ شتەوە سەیرەکەی وا تەسەور ئەکات ئەو بە شەرتێ مەلیکی شارێکە مەلیکی مەملەکەتێکە مەلیکی قاڕەیەکە کاکە وا مەلیکی هەموو زەویش بێ زەویەکە خۆی هیچ نییە زەویەکە هەر هیچ نیە هەروەکو وابێ بڵێ پارچەیەک عەرزی تەجاوز لەم لەم هەموو شارەوانی سۆران و خەلیفانە چیە بەخوا بەقەد ئەوەش نابێت و ئاستی ئەوەشی نیە و و نرخی ئەوەشی نیە بەڵام مرۆڤەکان بەداخەوە کەم تا زۆر خواکانی خۆمان وەکو پێویست نەناسیوە ئایا ئێمە زانیومانە ئەم خوایە چەند بە قوت و بەهێزە کە دوایی لە خاڵێکا باسی دەکەم ئایا هەر بە جدی زانیومانە ئەم خودایە بەسەر هەموو شتێکا زاڵە باوکێک ئەڵێ دایکێک ئەڵێ کاک تۆر ئەم کوڕ باوکەی من باوک ئەم پیاوەی من زۆر سەیرە ئەڵێ چەند جار گوێم لێ بووە بە مناڵەکان ئەڵێ چی پارەت نەبێ کەس سەلامت لێ ناکات پارەت نەبێ کەس بە پیاوت نازانێ ئێمە زۆر خراپەم ئەمە پەروەردەیەکی زۆر سەقەتە مانای بە زمانی حاڵ ئەڵێی تۆ پارە پەیداکە و حەقت نەبێت چۆن پارە پەیداکەی تر خەڵک بە پیاوتە زانێ خەڵک بە شتە زانێ ئێمە دین وا ناڵێت ئەمە ئیسلامەتی وا خوا وا ناڵێت ئەمە دینداری وا ناڵێت ئەمە وەکۆڵێت ماناوە تێگەشتنێکی هەڵەیە ئەگەر کەسێکی مسلمان و دینداریش ئەم جۆرە پەروەردەیە بە کچەکەی بڵێ بە کوڕەکەی بڵێ یان بەعکسەوە ئافرەتێکی بەڕێز بڵێت بەخوا ئەگەر جوان نەبیت و تۆزە دەست بە خۆتانێنی شوو ناکەی دەست بە خۆتانێنی ڕەنگە کەس کەس نێتە داوات کەواتە ئەمەش تۆزێ هەڵەیە مانای تۆ باوەڕت بە قەزا و قەدەر نییە، مانای تۆ باوەڕت بە ڕەزاق نییە، مانای وایە تۆ باوەڕت بە سیفات و ئەسما و سیفات نییە. ئەگەر تۆزێ وردی کەین و هەندێ جار ئەو قسانەی کە ئێمە دەیکەین لەگەڵ خێزان، لەگەڵ خانەوادە، لەگەڵ چواردەورە، بۆیە بۆ خۆی جێگەی تێڕامانە کە من هەوڵەدەم باسی کەم. ئایا ئەم محەمەدە درودی خوای لەسەر بێ وەکوو خۆی ئەناسین؟ پیاوەکان با جارێ لە ئێوە دەست پێ بکەم هەر بە جدی دراستان کردووە یەک فەرموودەی زەعیفم بۆ بێنن پیاو پێغەمبەر دوردی خوای لەسەر بێت لە ژنەکانی دابێ جا دانش نا نۆ کورێمە بە دانەیەکە بووینەتە 50 جا دەست بەرزەکەینە و گێڕە گۆڕین و بێتاقەت و ناڕەحەتە بین نۆ یەکێ گەورە یەکێ بچووک یەکێ لە خۆی بەتەمەنتر یەکێک لە مەشریق، یەکێ لە مەغریب، یەکێ لە وەکۆڵێ لە ئەسڵا حیجاز، یەکێ لە ئەسڵا قورەیش، یەکێ لە ئەسڵا فڵان، یەک فەرموودەی زەعیفیشم بۆ بێنن لە خێزانەکانی دابێ. ئەی باشە بە چی دینێک من و تۆ جمێن بە ئەژداد و ئاباوێ دەین؟ پێی و تۆ چی بە خێزانی و تۆ چی جار جار ئەم گرێ جار جار ئەم گریانی گێڕە گۆڕێ بەس ئەو لەو کاتانێ تۆ هین مە بە جوابم مەدەرە تو دوای بەرمەدات بۆ تۆ پەرەمێزی بۆ تۆ چیت کاکە ئەوە نەشارەزاییە بەڕێزان نەحاڵی بوونە لە دین ئیجا ئەگەر دینداریت ئەگەر وەک کۆڵێ خۆشت بە موسوڵمان و دیندارەزانی، ئەمە ناحاڵی بوونمان، ئێمە وەکو دیسان ئەیڵێین، ئێمە لەم مەجلیسەیا کە کۆبووینەتەوە وازمان لە خەڵکە عەوامەکە هێناوە، باوەڕی بە خوا نییە و چییەکا و ژن ئەگۆڕێتەوە بەرەڵاییەکا چی ناکا. باوەڕی بە خوا نییە و بۆ نموونە وەکو ئەڵێت بە boyfriend و بە girlfriend و بەزم و ڕەزم. باوەڕی بە خوا نییە و بە بە پردی سیرات و بە قیامەت و بە میزان نییە. ئەوە بۆ خۆی قسەیەکی ترە و معامەلەیەکی ترە و هەڵسوکەوتێکی ترە و شتێک. ئێمە باسی خۆمان دەکەین کە قەناعەتمان وایە محاسەبەیەکی تر هەیە، قەناعەتمان وایە میزانێک هەیە، قەناعەتمان وایە وەڵا من زۆر جار پرسیارم کردو زۆر جار ئەو کێشانە دێتە لام ئەڵێم ڕاست بڕۆ لەبەرچاوی باوکی و لەبەرچاوی براکانی توانین پێ بڵێن نەوەڵا دەوتم تۆ لە کامێرەیەکی ماڵی خەسوود بترسی ئەی بۆ لە کامێری خوا ناترسی تۆ لە کامێرەیەکی ماڵی خەسووت بترسی کە 180 دۆلاری پێدراوە لە وجودی کابرایەک بترسی کە هەمووی 50 60 کیلۆ ئەی بۆ لە کامێری خودا ناترسی بۆیە نەشارەزا بوون و ناحاڵی بوونمانە بەداخەوە بۆیە زۆر شت دەکەین زۆر کار دەکەین تەنانەت من ئەمڕۆ دەمەوێت لەودا دوانزە خاڵەیە باسی ئەوە بکەم هەر بە جدی ئێمە حەرام و حەڵالمان بە گوێرەی دینە یان بە گوێرەی خۆمانی شەرعێنی شەش دانە مانگە چاتی نەکا لەگەڵ ئافرەتێکا ئێستە گرتوومانە ئەڵێ چی بەتەما بوو بیهێنم ئەک بۆت بمرم بە شەش مانگ بەچی شەرعانە تۆ نامە و نامەکاری لەگەڵاکەی جێگەی پرسیارە بەڕێزان هەموومان تۆ لات اعتیادیەش نەکەت ئەگەر چوار جار پێنج جار نامە و نامەکاری بکە عەکسەکەشی ڕاستە ئافرەتێک نامە و نامەکاری چەند مانگێک لەگەڵ بۆ نموونە پیاوێک کردووە مە چییە وەڵامە کۆنە برادەر وەختی خۆی لە زانکۆ لەگەڵ مابووە بەچی شەرعێک بۆیە مەسەلەی حەرام و حەڵاڵ جێگەی خۆیەتی بپرسین و هەوڵەدەم لە کۆمەڵی خاڵەکانە بۆ جەنابتانی باس کەم ئایا حەرام و حەڵاڵ بە گوێرەی گیرفانی خۆمان بە گوێرەی عەقڵی خۆمان بە گوێرەی مێشکی خۆمان یان بە گوێرەی دین چونکە ئێمە پەیڕەوێکمان هەیە ئێمە یاسایەکمان هەیە ئێمە دەستوورێکمان هەیە ئێمە خۆشیەکەی لەوایە کە ئەزانین و بۆشمان دیاری کراوە بۆ ئەوان بە کەیفی خۆیانە حەرام و حەڵاڵ بە گوێری عەقڵی خۆیەتی بە گوێری کەیفی خۆیەتی بەس ئێمە کەیف و سەڵتەنەت و حەز و خولیای تێدا نییە خۆشی ئەم دینە ئەوەیە کە هێواش هێواش بۆی ڕوون کردوینەتەوە بۆیە زۆر جار حەڵام و حەڵارەکانمان لێ تێکچووە زۆر جار تێکەڵ بوو بۆیە دەمەوێت بچمە ناو بابەتەکە و بۆی ئەم پێشەکیە درێژی نەکەمەوە ئێمە چی بکەین بۆی خێزانەکان خۆشبەخت و ئاسوودە بێ باش چی بکەین بۆی خۆشبەخت و ئاسوودە بێ بە دە خاڵ بە دوانزە خاڵ تەرکیزم بدەنێ دوای ئەوەی کە دراسێکی کۆمەڵێک کتێبم کردووە کۆمەڵێ بابەت بۆم دەرکەوتووە ژن و مێرد خۆشبەخت و ئاسوودا بێت ئەم ئەگەر ئەم خاڵانە جێبەجێکەن بەڵام پێش ئەوەی خاڵەکان باسکەم شەرت نییە 100% ژن و مێرد و خێزان و خانەوادە ئاژاوەی تێدا نەبێ کچان کوڕان دایکان باوکان ماڵی پێغەمبەرانی جاری وایە بێتاقەتی و ناڕەحەتی تێدا بووە ماڵی سەحابەکانی جاری وایە بێتاقەتی و ناڕەحەتی تێدا بووە بەڵام لە سنوورە نەک سنوور ببەزێنرێت بۆیە خاڵی یەکەم هەر ماڵێک کە هیچ کێشە و ناڕەحەتێکی تێدا نەبوو لە چەند شتێک تێناپەڕێ یان پیاوەکە زۆر دیکتاتۆرە یان ئەو ژن و پیاوە هیچ قسە و گوفتارێکیان پێکەوە نییە یان هەر یەکەی وەکو کوێخا بۆ خۆی هەوڵەدا و بەزم و ڕەزمە و بەس سفرەکەیان هاوبەشە کە ئەمە هیچی بە کەڵک نایە هیچی بە دین بە پێوەری دین بە کەڵک نایە بەڵام ئەو ژن و مێردەی پێکەوە بن و قسە بێ و گوفتار بێ و موناقەشە بێ و شت بێت و ئەم کۆمەڵە خاڵە بێت کە باسی دەکەین بە دڵنیایەوە بێتاقەتی و ناڕەحەتیش ڕووەدات بەڵام هەوڵ بدەین ئەم خاڵانە جێبەجێ کەین دەتوانین خێزانەکان بەختەوەر بێت و خۆشبەخت و ئاسوودە بێت خاڵی یەکەم کە زۆر گرنگ و موهیمە بریتیە لە خوداناسی ڕەمەزان دەبێت خوداناسیمان تیا تۆخ کاتەوە خوداناسی کە خودایەکە دەسەڵاتێک و هێزێکی گەورەی هەیە خوداناسی خودایەکە بە منداڵەکانتانی بناسێنن کە خاوەنی هەموو شتێکە خاوەنی هەموو واستەیەکە خاوەنی هەموو ئەبوو واستەیەکە زۆرم پێ ناخۆشە باوکێکی ئیسلامی کە بیستومەتەوە چەند جار لە مەجلیسا وتوێتی واستەت نەبێ لەم ڕۆژەیە هیچت بۆ ناکرێ ئەخرم قسەیە زۆر زۆرەگەێنێ بەڕێزان ئەگەر ئەگەر من لە دین شارەزا بم ئەمە پەیوەندی بە وەلا و بەراوە هەیە پەیوەندی بە عەقیدەوە هەیە وەمە لێکدانەوەیکی زۆر هەڵەیە تۆ لە مناڵەکە تا بیچێنیت لە ڕۆژگارێکا تێی کەوتوینە حزبێ لە پشتت نەبێ هیچ بە هیچ ناکەیت لە ڕۆژگارێکا تێی کەوتوینە کەسێک لە پشتت نەبێت بە حیاتی نازانم چی ناکەیت بە حیاتی نارن لە زانکۆ بەرەو پێش بچیت لە ماستەر و دکتۆرا بەرەو پێش بچیت کەواتە من قەناعەتم وایە تۆ عەقیدەیەکی لاوازمان هەیە دیندارێکی لاوازمان هەیە خودا ناناسین. خودا دەسەڵاتێکی زۆر گەورە و عەزیمیە لە هەموو شوێنێک هەیە من ئەڵێم خودا ناس بین پیاو بەبێ ئەوەی پێویست بکات ژنەکەی پێی بڵێت password ی مۆبایلەکەتم بدەرێ خودایەک ئەناسێ و پێویست ناکا نامە و نامەکاری بکە من قەناعەتم وایە ئافرەتێک خودا بناسێ پێویست ناکات بترسێ لەوەی پیاوەکەی سەی مۆبایلەکەی یان نا من قەناعەتم وایە پیاوێک ئەگەر خودا بناسێ پێویست بەوە ناکات ژنەکەی دە دانە جار من دوو جار لەگەڵیا دانیشتم ئەڵێ دکتۆر بەس سکرتێری ئافرەت نەگرێ دکتۆر چی پێویستە کا لە مارکێتێک ئافرەت بگرێ ئافرەت بۆ دۆزێتەوە دکتۆر ئەیشی دۆزێتەوە من خوشکەزایەک و خۆم ئەڵێ خوشکەزاکانی خۆم وەرناگری بە ناویش بە ناوەش نوێژ ئەکەیت کەواتە خوداناسی زۆر گرنگ و مویمە من قەناعەتم وایە خودا ناس بیت پێویست ناکە ئافرەتەکەت بڵێ دەبەت چاوگڕدا دە بەس سەیرکە دە بەس سەی مۆبایل کە من زۆر ئەترسم و زۆرم پێ ناخۆشە ئافرەتێک کاتێ دەڵێت یانزە و دوانزەی شەو بە منی وتووە بخەوە بوو بە مەراقم ئەم شەو بزانم چیەکە بەیانی کاتێ سەیرەکەم لە دوانزەوە تا سەعات دوو سێ سەیری هەندێ سایت و page ی خراپی کردووە ئافرەتی حەڵاڵی خۆت هەبێ ماڵی حەڵاڵی خۆت هەبێ و ڕێگای گونجاوی خۆت هەبێ تۆ دەست بەری بۆ سایت و page ێکی زۆر بەد مەکێکی بەد ئەخلاقێکی پۆڕن و سایت و page ێکی خراپ لە وڵات و مەملەکەتێکی تر دروست بووە من ئەڵێم خودا نەناسیە ئەی تخوا ئێوە لەگەڵ منا بڵێن خودا نەناسی نییە ئافرەتێک لەگەڵ شوبراکەیان لە چەمچەماڵ تەنسیق بکەن پیاوەکەیان کوشت و پارچە پارچەیان کرد و هاتبوونە بەردەم تەلەفیزۆنیش ئەیانوت ئەبێ بکوژەکە بدۆزرێتەوە برا تۆ دەستت تێ بچێت برای خۆت بکوژی شن تۆ دەستت تێ بچێت پیاوی خۆت بکوژی تۆ مناڵەکانیشت لەبەر چاوی زیتەی دێ ئێ کەلئەنعامی بەل هوم ئەضەل بەڕێزان ئەگەر بەڕێزێک ئەڵێ کاک تۆ دنیا وای لێ نییە ئەی ماوەی پێشووتر ئاف پیاوێک ژنەکەی لەبەر ئافرەتێکی تر لە گەڕەکەکە کە شەرت نییە بۆشی ببێت عەرەبە نازانم یان بێوەژنێکە یان چۆنە چۆنیە لەگەڵ ڕێزما بۆ خوشکە بەڕێزانە بڕۆی دەست تێکەڵ بکەی بەزم و ڕەزم ژنەکەی خۆت بکوژی و وە لە حەمامە بیسوتێنی و وە خۆشت دوور کەیتەوە عەلاساس لە ماڵ نیت دوایی بێهێنێ لوچکە لوچک و بۆڕە بۆڕ بگیریت و لەبەرچاوی کامێرە و سایت و پەیجەکان و بڵێی بۆ نمونە دوایی دەرکەوت کە خۆی سوتانوێتی باشە هەی نالەبار بۆ تەڵاقی نادەی؟ بۆ سێبەر دەی نادەی؟ بۆ لێی جیا نابیتەوە؟ بۆ ناڕۆی ژنێکی تر بێنی؟ بۆ بە ڕۆژی نیمەڕۆ ناینێریتەوە بۆ ماڵی باوکی پیاوانە پێت درا؟ بۆ ژن وایە بۆ پیاوان وایە بۆیە خاڵی یەکەم هەستەکەم ناڵین هەمووی بەس بەشێکی خوداناسیمان تۆزێ تیا کاڵ بۆتەوە ئەوی تر بن دیوارێکی هەیە و قەناعەتی وایە خوای گەورە ئەوی تر کاکە بەختیار ئە ئەم ئێوارێ پۆستێک بڵاو بۆ تۆ بە ناوی منەوە باشم یان خراپم بەچی بەچی دینداریەک تۆ چیتە ناو پۆستەکەوە و جمێن بە ئەژداد و ئابای منە دەیەوە دیقەتان داوە لە فەیسبوک چیە کرێ ئەزانم جار وایە کلیکی لەسەرەکەم background ی دینیە زۆر جار ئیسلامیە ئەزانن ئەوەی کە جمێنە داجا بە ئافرەتێکە یان بە مومەسیلێکە یان بە هونەرمەندێکە من هەقم چییە دوو لە ڕوو جەنابت چاوی منیش و تۆش و ئەویش دەرچێ بەس بە چی دینێک تۆ ڕێگەت داوە تۆ جمێنە دەی تۆ قساکەی دایکی وا خوشکی وا فڵانی وا جمێنی زۆر ناشرین کەواتە خاڵی یەکەم ئەبێم ڕەمەزانە و داهاتوش و هێواش هێواش لە خێزان و خانەوادەکانە ئافەرم بۆ باوکەی ئەڵێ چی کوڕم حسابێ بکە بزانە مافی خوا چاندمان بەسەرەوەیە بۆی لەگەڵ مافی خۆمانە تێکەڵ نەبێ چکە خودایەکەیە پێی بەخشیوین با بەشی زەکاتەکەی لێ بدەین ئەی ئافەرم بۆ ئەو باوکەی کە بۆ نمونە بە نەوعێ لە نەوعەکان زوو زوو بە منداڵەکان دەڵێ خودایەک چاودێرە دەڕوات بۆ باخەکەی خۆی ئەڵێ کوڕم خودا چاودێرە دەڕوات بۆ هەر شوێنێک بۆ هەر شتێک دەڵێ خودا چاودێرە کابرایەک باس ئەکات لە عالمێک دەڵێت ئامۆژگاریەکم بکە ئەڵێ وتی یەک ئامۆژگاریت ئەکەم بڕۆ تاوان بکە لە شوێنێک کە خوا نەتبینێ ئەڵێ ڕۆی وتی وەڵامە زۆر ئاسانە زۆر باش ڕۆی گڕ گڕ گەڕاو گەڕاو هاتە وتی خوا ماڵاو داکە وەڵی شتێکت کرد هەر هیچم بۆ نەکرد چوون بۆ هەر کون و قوژبنێک هەستم کرد کە خودای لێ و زۆر گرنگە باشترین ئامۆژگاریە وەڵی باشترین ئامۆژگاری بە مناڵەکانت مەڵێ کچم لە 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 داخلی واوا مەکە کچم ئاگات لێبێ خودا هەیە مەڵێ کوڕم بۆ نمونە سەیری ئافرەتی نامەحرەم مەکە بڵێ کچم کوڕم وریابە خودا چاودێرە خودا چاودێرە بەڵام بەو مەرجەی کوڕەکەش بە باوکی نەبینێ بڵێ ئەسەی ئەو بەرخە بکە ئەسەی ئەو فلانە بکە سەی ئەو بەرخۆڵە و نەرمۆڵە سەی ئەو فلان و فیسارە. خۆی باوکەکە بە بەرچاوی خۆی نەبینێ سەیری مومەسیلەکە ئەکا سەیری ڕۆتانە ئەکا سەیری سایت و پەیجەکە ئەکا واللە وباللە ئافرەتی وایە یان جاری وایە کەسێکی تر ئافرەت هەیە کچ کچ هەیە ئەوتێ تێڵێ باوکم سەیر هەنێ سایت و پەیجەکە من تەریقە بوو ئەچینە ئەو دیو بۆیە خاڵی یەکەم خوداناسی زۆر گرنگە بەڕێزە بە قوتیکە بەهێزیکە بە هەمیشە کچەکانت پێشەوەی شوو بکات هەست بکا کە شتێکەیە حەقوڵڵا هەمیشە ئەوەی پێ بڵێ هەمیشە ئەوەی پێ بڵێ مەڵێ کچم وریا بە ئەم شتانە لە بەرچاوی پیاو مەکە چکە پیاو پێی ناخۆشە پێی بڵێ ئەمە خوا پێی ناخۆشە ئەمە خوا پێی ناخۆشە یان چی پیاو پێی ناخۆشە یان ئەگەر پیاو دیار نەبوو بڕۆ حەیشی لێ هەڵگیرێ ئێوەمانەوە تەنسیحەتێکی باشت نەکرد پەروەردەیەکی باشت نەکرد بۆیە خاڵی یەکەم خوداناسی زۆر گرنگ و مهمە و قەناعەتم وایە ئەگەر جێبەجێی کەین زۆر بە جوانی و مەزبووتی ئەتوانین سپادەکەین خاڵی دووەم خودناسی زۆر گرنگە بەڕێزان خێزان بەمە بە قوت و بەهێزە بێ خودناسی ئەرێ ئێمە چین با من پرسیارێک لە جەنابتان بکەم هەر بە جدی ئێوە خۆتان ناسیوە ئەزانن لەو سوچەوە بیگرە هەتا ئەو سوچە هەمومان بایدە دوانزە هەزارین لە دارستاوەکە بەس بەو مەرجەی ڕۆحی لێ دەرکە تۆزێ کالیسۆمی تۆزی فۆسفەیتی تۆزی مەگنیسۆمی تۆزێ ڤیتامین دیت هەمووی بەرە دارستاوەکە سیانزە هەزار ناکە ئێمە خۆمان ئاوا ناسیوە بەس لەبەرەوەی شەهادەیەکت هەیە لچت داوە بە یەکە بەس لەبەرەوەی سیارە و خانوویەکت هەیە لچت داوە بە یەکە دارێک کەوتۆتە پێش ناوە دەرز و دەوری چی و مەقەڕی چی و ئەنجومەنی چی و فڵانی چی بەس لەبەرەوەی دوکانێکت داناوەی تر خودا ناسی چی و فڵان و فیساری چی بەس لەبەرەوەی موچەیەک و معاشێک و بەزم و ڕەزمێکت هەیە هیچ کەس ناتبینێ ئایا خودناسی خۆمان ناسیوە ئایا ئێمە زانیومانە بە هەموو شەهادە و بڕوانامەکانمانەوە بارە بەسەرمانەوە؟ زۆر جار بە نمونە هێنامەتەوە برایەکی لەو برادرانی خۆمان وتی مامۆسایەکی زانکۆی خۆمان عەمری خوای کرد وتی شەوەکەی من لەوێ بووم کاتی ناشتنی جا دوێ بۆی گێڕان وتی ئەو شەوە زۆر گریان بەس نەک بۆ ئەو بۆ خۆم وتمان بۆ چی بوو وتی گەشتە دەور دە و یانزە هەموو عایلەکە هۆڵی بوو بە قوربانە زوو بینێژن با بۆن نەکا بە قوربانە زوو بینێژن با بۆن نەکا وتی ئەو دەقە بە خۆمم وت هەی نەگبەت هەی سندانم لە دالەکەی پێش ناوتدا هەی سندانم لە دکتۆراکەتدا کە زۆر پێ نازی هەمووی زوزۆوی تەرمەکە تەرمەکە وشەی دکتۆرا نەما وشەی مامۆسای زانکۆ نەما وشەی موچەی سێ ملیۆن و 480 هەزار نەما وشەی ئەوەی لە سێ زانکۆ دوانی حودانی حکومی و دوانی ئەهلی دەرزەڵێتەوە هەمووی نەما هەمووی تەرمەکە و تەرمەکە و بە چاوی خۆمم بینی کە کوڕەکانی و ئاوەڵزاوەکانی چۆن ئەیان پەستەکان و بە قوربان و بەزم و ڕەزم نەیان هێشتا بەیانی وتمان کاکە ساردە و با قەڵەباڵغ بێ هەر عایلەکەی خۆی پێش عاروتیان نە بە قوربانە بە قوربانە با بۆن نەکا زوو با بینێژین هەر بە پانزە 20 کەسێک بۆن ئینجا زانیم ئێمە خۆمان ناناسین ئەم قسەیە پێش ئێوە بۆ بەختیارە خۆمان ناناسین ئەگەر خۆمان بناسین ئەوەنە بە دالەکەمان و بە شەهادەکەمان و بە مەعاشەکەمان و بابە بابە لە ئافرەتە بیستێڵێ کاکتۆر تۆزێک پارەی پەیدا کردووە زوو زۆڵە چی سوێبەردەت بنیەم دەخ بۆینی بۆ سێبەردە بنی بە قوربانی ئەو چاوت بم عەکسەکەشی ڕاستە ئەڵێ ئافرەتە و معاشی وەرگرتووە و بەخێر ناگیانم شوقەیەک بۆ نمونە ئەو پێشەکەی کەی دا زوو زۆڵە چی شوقەی خۆم هەیە معاشی خۆم هەیە منەتم بە پیاو نییە بە دڵتە باشە بە دڵت نییە حەزەکەی جیا با جیابینەوە عینەن فیلمە میسریەکانە بۆیە تاڵەقنی جارانی هەبوو کاکە وا نابێ هەناسەکەم کەواتە خاڵی دووەم خودناسی خودناسی بەوانشتان کە بەتەمەنن بەوانشتان کە گەنجن گەنجە جوانەکان تۆ خۆت ناسیوە تۆ تەسەورەکەی بە ئاسانی ئاوە گەورە نابی ئێمە خاوەن مناڵین ئەزانین مناڵ بەچی ڕەزارەتێ گەورابێ ئێمە دەزانین چەند داماوینە دەمی ئەو گەنجە جواناکەی تۆ باوکم ڕقی لێمە چی باوکێک ڕقی لە منداڵە ڕقی لێتە لەبەروی مۆبایلت ناداتێ کچم ڕقی لێتە لەبەرەوەی کە نایەڵە سۆشیال میدیاتە بێت خۆت نا خۆت ناناسی نازانی مرۆڤەکان چەندە لاوازین چەندە زەعیفین 14 سەدە پێش ئێستا نەک ئێستا 14 سەدە پێش ئێستا ڵێ تێکەڵاوی ئافرەت مەکەن بەتەنها مەبن نەزەر مەکە بۆ ئێستە نا بۆ 14 سەدە پێش لە زۆر جار بیرەکە بەڵام ئافرەتی مەکە و مەدینە بێت چی بووبێت قاچ قڵیشاو قڵیشاوی جلێکی ئیزعاج نەک وەک ئێستا نەزەری 3D و 4D و 5D و عەتر ڕۆژە ڕێکە ڕوا و بۆتۆکس و فیلەر و تەتەتیت و پەتیتیت و کیراتین و مێش و گامێش و دار و بەردی لە خۆی دا و بەزم و ڕەزم وەڵا بۆ ئێستا بواە بواە سەد ئەوەنە حەدیسەکە بیوتایە زیاتر وریابە بۆیە ناقی نییە یانی من لەم ماوەی پێشوە تقریبا دوو هەفتە پێش ئێستا دوو هەفتە پێش ئێستا ئافرەتێک لەگەڵ پیاوێک گەشتووەتە جیابوونەوە برایە گوتی کاکتۆر دوو قسەی خێری بۆ بکە دام نیشانن ئێستاش لە بیرمە لە بەخشین وتم باش. ئافرەتەکە ئەڵێ کاک تۆر بە بەرچاوی تۆ یەک پرسیاری لێکەم کەوەتی منی هێناوە سێ دانە ساڵە با بە جیا منی بردبێ بۆ سیتەک لەوێ داوەتم بکە یعنی چی لەگەڵ ئافرەتی دایرەکەیان ئەچێ بۆ سیتەک هیچی پێ نەبوو وەڵامی پێ نەبوو ڕاستەکە ڕاستەکە وەڵامی پێ نەبوو بە قوربان کاتە خاڵی یەکەم خوداناسی خاڵی دووەم خودناسی من نەموتووە مەڕۆ بەس ئاگات لە خۆت بێ وریابە ئاگادار بە گومانێک بۆ خۆت و بۆ خێزان و خانەوادە دروست مەکە بۆیە خاڵی دووەم خودناسی زۆر گرنگە Know Yourself ئینگلیز وتەنی کتێبێکی لەسەرە خۆت بناسە خۆت بناسە مەعیدەت گەدەت مێشکت دڵ و دەروونت گەنجە جوانەکان ئەزانی گەنجێکی بەرگەی زۆر سایت و page ناگری وریای خۆت بە ئەزانی گەنجێکی بەرگەی نەزەر ناگری هیچ عەیبی تێدا نییە باسی عالمێکەکەن باسی پیاوچاکێکەکەن ئەڵەن تۆزە بەرامبەر بە ئافرەت لاواز بووە لە هەر کۆڵانێکەوە بڕۆشتای ئافرەت بەرەو ڕووی باتا خۆی کوێرە کرد ئاوە کوێرە کوێرە ئەڕۆش هەتا ئافرەت و شت ڕەتە بۆیان وای دایکت نەمرێ چاوی نابینێت اینجا چاوی خۆیە کردەوە خۆی ناسیوە خود ناسی خۆت بناسە تۆ ئەزانی بۆ نمونە زۆر زۆر پارە هەموو شتێک بەدەستەوە بێ ڕەنگە تۆی لە تۆزێ لە خۆت بای بی کەواتە ئاگات لە هەموو ئیش و کارەکان بێت ئاگا لە دەرز و دەور بێ من بزانم من بزانم زوو تێکەچم زوو لەسەر خەت لاچم وەڵی مەمنونە بم برایەک لەو برایانە بڵێم کاکە دەرز و دەورێکم بۆ دابنێ دەرزی عەقیدەیە دەرزێ وەلا و بەرا دەرزێکی هەرچیەکە بۆ خۆم بۆ خێزانم بۆ خانەوادەم بەتایبەتی لە ڕۆژگارێکا تێی کەوتوینە زوو پامان هەڵەخڵیسکێ بە کورسیەک بە مەعاشێ بە شەهادەیەک بە خانویەک بە ئیشێک بە ژنێک بە مناڵێ بەوەی کە یەک دوو مناڵێکمان هەیە بۆیە دەبێت زۆر ئاگەدار بین وریا بین بەڵایەکی زۆر گەورە کتێبێکی ئیبراهیم فەقێ هەیە بە ناوی اعرف نفسک خۆت بناسە بە کورت و مختصر ئیبراهیم فەقێ لەو کتێبەی ئەڵێ خۆت ناسی بە ئاسانی تێناکەوی یانی ئەو ئافرەتە بەڕێزانەی لە دواوەیە کچم خۆت بناسە خوشکم با خەسوو گۆڵە بۆڵی بێ با دش زەمت بکا خۆت بناسە وا هەموو عایلەکە وتیان بۆ نمونە هیچ و پوچە هیچی تیا بەسەر نییە وەڵاهی من هەستەکەم باشم الحمدللە تەواو لە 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 هەر زۆرش فشەت بە وەزعەکە دێ بەس بۆ مەرجەی خۆت بناسی با هەموو چوار دەورەکان کەم تا زۆر تۆ بە خراپ بزانن تۆ خزمەتی خۆتت کردووە دڵ و دەروونی خۆت باش و چاک و مەزبوط کردووە تەنانەت لە دینداریە لە دەعوەیە لە بانگەوازە بۆ بەڕێزانی کە لە بواری دەعوە و بانگەوازن جار وایە بێزارە بی بێتاقەتە بی کاکە تۆ خۆت بناسە خۆت بناسە بۆ کوێ لە کوێ هاتووی بۆچی هاتووی بۆ کوێ ئەڕۆی تەواو ئاسانە پرسیارەکان لە کوێ هاتووی بۆچی هاتووی بۆ کوێ ئەڕۆی وەڵامی ئەو سێ پرسیارە بنێ یا مایە کرد هەموو خەلیفانەوەی تۆ خراپی یا مایە کرد هەموو خەلیفانەوی تۆ بۆ خوای ناکەی تۆ خۆت بناسە حەقت لە خەڵک نەبێ ئەو کاکە من و تۆ کوا پێمانیان و تۆ شێت کوا ڕیخۆڵیان کردووە بەسەرمانە کوا قسەی بەرز و نزمی زۆریان پێکردوینە ئەکە ئەمە بۆ پێغەمبەران و بۆ بۆ پیاوچاکان کراوە بۆیە خاڵێکی زۆر گرنگ و مهمە ئاگادار بە خاڵی سێم خەڵک ناسی زۆر گرنگە بەڕێز یەک پیاوی بەڕێز شەرت نییە هەموو کەسێ دڵسۆزت بێ ژنەکەی خۆت و مناڵەکانی خۆت ئافرەت خوشکە جوانەکەم کچە جوانەکەم ئەو مێردەت بەشێکی زۆری ژیانی تۆیە خەڵک ناسی زۆر گرنگ و مویمە بزانە هەموو کەسێک شەرت نییە دڵسۆزت بێ شەرت نییە هەموو کەسێک قسەی باش و چاکت بۆ بکا بە خوشکەکانی خۆشتەوە بە کەسە نزیکەکانی خۆشتەوە وەڵا من پیاو ئەناسم ئەڵێ کاک تۆر عەیبمان نییە هەتا ئەم خوشکەی ئەو خوشکە نەبینێ هەتا ئەم ئافرەتە و خوشکە نەبینێت لەگەڵ ئەیبینێت دێتەوە تا دوو هەفتە من ماڵم شەڕ بۆڵەی دێ بیانوو ئەگرێت لچ ئەدا بە یەکە گێچەڵم پێکات سەر ئێشەم بۆ دروستەکات کەوتەوە بەڵگەی لەسەرەوەی من خۆمە بێ بناسم عەکسەکەشی ڕاستە ئافرەتی بەڕێزیش هەیە ئەڵێ کاک تۆر ئەم پیاوەی من عەیبی نیە هەتا فڵان و فیسار نەبینێ ئەڵێ برایەکی هەیە هەڵەستێ و دانیشێ ئەڵێ چی ژن نابێ بدەیتە دەمێەوە بەلەسا بێ ژن نابێ زۆر بەڵێی بۆ بکەی ژن ئەبێت بۆ نمونە بە قسەی هین پرسی کەو بە قسەی مەکە پرسی کەو بە قسەی مەکە ژن ئێوە کاکەوە خراپ ئەوە خراپە جارێ بە تایبەتی هەندێک یەک دوو نەفەرم هەیە کە زوو زوو جاری وایە دانیشم لەگەڵیانە لە دەوامە لە دەوامێکە لە شوێنێکە لە شوێنێکی حیزبیە هەر ئەڕوا و دێتەوە ئەڵێ دکتۆر تا دوو هەفتە زۆری ئەوێ تا دێتەوە تایم لەوێ ئەوەنە و ئەمەنە دەمیان پڕ کردوێتەوە مێشکیان پڕ کردوێتەوە سەرەکەی وای لێ هاتووە دڵپیس بووە بەرامبەر بە خێزان کچەکانی کوڕەکانی مناڵەکانی بۆیە خاڵی سێم زۆر گرنگە بە تایبەتی ئەوانەی کە لە بواری دەعوە و بانگەوازە زۆر گرنگە خەڵکی خۆمان بناسین خەڵکێک هەیە سەد لە سەد لەگەڵتایە خەڵکێک هەیە سەد لە سەد لەگەڵتا نییە خەڵکێک هەیە بەشی مەسلحەت و بەشی ژیان و بەشی گفتوگۆ و بەشی حیوار کاریگەری هەیە کاتێ بێ ئیش لەسەر هەرسێکی بکەین پێغەمبەر درودی خوارد سەر بێ وای کرد هەتا مردیش منافق هەبوو. هەتا مردیش هەر لە چواردەوری کافر هەبوو و هەتا مردیش خەڵکێک هەبوو 100% لەگەڵیا بوو ئامادە بوو خۆی بدا بەکوشت. ئەمە بە حزوری پێغەمبەر ئەگەر یەکێک لە دواوە ئەڵێ ئەی ئێوە ئەوەنە قسەتان زلە بۆ خەڵک هیدایەت نادەن ئەڵێ من زەحمەت نەبێت جەناب سیرە نازانی ئەی پێغەمبەر درودی خوای لەسەر بێ بۆ هیدایەتی مامی خۆی نەدا إنك لن تهدي من أحببت ئێمە هەوڵەدەین ئێمە ئێمە کۆششی خۆمانەکەین ئێمە محاولەی خۆمانەکەین بۆیشە ئەم قسانە دەکەین بۆی کە ئیسلامەتی و دینداری بەڕێزێک بڵێت شەش ساڵە لەگەڵ دشێکما خەریکم هەر بەردەوام بە ئەو بەڕێزەی ترەڵێ کاک تۆر دوو ساڵە سێ ساڵە لەگەڵ کوڕەکەما خەریکم هەر بەردەوام بە ئەو بەڕێزەی ترەڵێ دکتۆر یەک دوو برامەیە بێزار بووم ناڵم بێزار مەبە خەڵک وایە تەبیعەتی وایە بڕۆن سیرە بخوێنەوە بڕۆن ژیان بخوێنەوە بڕۆن وەکو ئەڵێت ژیانی سەحابە بخوێنەوە خەڵک ناسی فێری ئەوەت دەکات کە شەرت نییە سەد لە سەد ئۆکەیت بۆ بکە تابەتی ئێمەی مسلمان و دیندار ئەڵێ کاک تۆر یارمەتی خەڵکی وام داوە دژایەتی تەکە ئەکشێت کاک تۆر یارمەتی خەڵکی وامان داوە قسەشی لەسەر دروست کردوین هەر ئەشێت کاک تۆر یارمەتی خەڵکی وامان داوە خەڵکی وایە لەم بینایە کچ و کوڕی بۆ نمونە فێری پەروەردە و ئەخلاق بۆ کەچی تەقریر و تەقریرکاری و چاوسوورکردنەوە هەر ئەشێت هەر ممکنە ئەگەر تۆزێ دیراسەی خەڵک بکەی، دیراسەی society و کۆمەڵگا بکەیت و ئەوانەی کە تۆزێ لە بواری کۆمەڵگا و کۆمەڵناسی ئەخوێننەوە، ئینجا دەزانی کە بە دڵنیایەوە بە کۆمەڵناسی و لە ڕێی خەڵکناسیەوە تۆ دەتوانی زۆر باش و چاک و مەزبووتی کتێبێک هەیە تابەتی گەنجەکان کە حەزتان لە خوێندنەوە بە ناوی یاساکانی خەڵک حەزەکەم بیخوێنەوە ئەوانەی گەنجن یاساکانی خەڵک ئەمن لە بەرنامەیەکی تەلەڤزیۆنیشا باسم کردووە ڕیچارد تێمپلەر دایناوە سەد یاسای خەڵک باسەکە وەڵا بەتابەتی ئەوانەی خەڵک ئیشی دەعوە و بانگەواز دەکەن زۆر گرنگە ئەم کتێبە بخوێنە باسی سەد یاسای خەڵکەکە خەڵک چۆنە چۆن بۆ خەڵک بچیت چۆن تەعامول لەگەڵ خەڵکا بکەیت ئایا خەڵک هەمووی بە جەزاکەڵا ئەگیرێت نەخێر ئایا خەڵک هەمووی بە بە قورئان و فەرموودە گیرێ؟ نەخێر، پێغەمبەریش وای نەکردووە بەڕێزان، یەکێکیان بە تەعامول، یەکێکیان بە هەڵوێست. جارێ ئافرەتێک هەر ئاخر نەسیحەتی وتی چی؟ یەک نەسیحەت دەکەم، نەفەرێکێ ناوی محەممەد دوای نەکەوی. دەوەرە تۆ وەرە خزمەتی ئەم پیرێژنە بکە. ئەم پیرێژنە بە کوردەواری بە قسەی ئێستا بێڵی سەر ئەم پیرێژنەی سەر ئاسنینە. ئینجا پێغەمبەر صلی الله علیه و سلم وتی دە بۆی بزانی من ئەو پێغەمبەرم ئەو محەممەدم. ها چۆن ئەمەیان بەس هەڵوێست ئەمەیان بەس هەڵوێست بۆیە تۆ ئاوەڵ زاوایەک تێ بەس هەڵوێستی جوان سەلامت لێ ناکا بەس کە نەخۆش کەوت فریایەکەوی لە ژیانێ نانتی نەخواردووە بەڵام تۆ داوەتێکت کردووە دوو جار داوای قەرزت لێ کرد ئامادە نەبوو یەک دینار بدا بەڵام کە نەخۆش کەوت پێنج وەرەقت کردە زەرفێکەوە بڵێ ئەمە بالات بێ و کەی بۆ مێنە هەڵوێست مەوقیف دینداری برادەرێک جارێکیان باسی وتی من ئیسلامی نەبووم وتم ئێ وتی یەکی پە ماشەڵا چەند شش حەوت ئاوەڵ زاوان ئیسلامی نەبوو بەخوا نوێژێکم ئەکرد یان ناکرد باسی مەوقفێکی کرد کە جارێکا لە حادسێکی سیارە چۆن پەکی کەوتووە یەکەم کەس یەکەم کەس ئەو ئاوەڵ زاوای فریای کەوتووە زۆر دوورتریشە لە چاو براکان و ئاوەڵزاوەکانی تری. تاوان پێم وایە زۆربەشیانی ئانی زۆری باس کرد چۆن هەمویانی ئیزن دا و فڵان و فیسار جا باسی کرد لە مەجلیسێکا وت هەڵوێست چەند گرنگ و مویمە وەڵای ئەم کوڕە باسی ئایەتێکی بۆ نەکردم باسی فەرموودێکی بۆ نەکردم وەڵای کە خواحافیزیشی کرد و ئەوانە نەیوت ئەوەی تر لە بیرت نەچێ ئەوم بۆ کردووتە بۆی لەبەر چاوت دەبێت زۆر بە normal ڕۆشت و تەبیعی و ئەوانە بەڵام ئێستا بیرەکەم ئەم پیاوە زۆر فریام کەوت چوبوو تەبڵەی دابوو پارەی عەمەلیاتەکەی دابوو چکو بردبیان بۆ ئەهلیەک هەنێ شکاوی و هەنێ کسوروشتی تێدا بوو بەس موڕەز ماسەر هەر دوایی وڕکی گرتبوو سوێنی خواردبوو توی هەر وەسڵی چی و فڵانی چی من برادەرم بۆ تۆقتان لەوە چییە ئەخر ئەو مەوقفێکی زۆر جوانە مەوقف و هەڵوێست من ئەم هەڵوێستەم لە تۆی گەنج ئەوێت لە ناو مەکتەبەکەت لە ناو دەرزت لە ناو قوتابخانەکەت کاتێک بە یەکێک بە من ئەڵێ کاک تۆر وەڵاهی بێ لەچکەکان باشترن ئەڵێم بۆ ئەڵێ وەڵا یەک دوو لەچک بەسەرمان لەسەر لە مەکتەب ئەبیتە پەند دەوامێکت دەگەڵا ناکەوە زۆر ناخۆشە ها زۆر من تەریقە بمەوە نەک من بەرە خۆ من خاوەنی قەزیەکە نیم هەمومان مسلمان و دیندارین بەس مەفروزە جەنابت جاروایە تێک نەگەشتوی تۆ دەبێت لە هەمووی متعاونتر بی کەواتەوە بۆ خۆی یاسای خەڵکە تۆ دەتوانی زۆر باش و چاک و مەزبوط بی چوار بڕۆین سەریع خێزان ناسی ئەتەوێ خۆشبەخت و ئاسوودە بین خێزان یەک ژن و پیاو ئەبێت پێکەوە هاو سۆز و هاو کار بن دوو ئەبێ پارەیان جیاواز نەبێ سێ ئەبێت بڕیارە چارەنووسسازەکانی خێزان پێکەوە بیدەن چوار خانوو کڕین، فرۆشتن، سەفەرکردن، ماڵ گواستنەوە، مەفروزە من بزانم لە دین شارەزا بێ ژن و مێرد بڕیار بدا. پێنج، خستنەوەی منداڵ نە بە زۆری پیاو بێت نە بە حەزی ژن بێت بە بڕیاری هەردووکیان حەوت مناڵ هەشت مناڵی بووە ئەڵێم چەنت هەیە حەوتی حازری سیانی ڕەحمەتی ئاه ماشەڵا چەنەکە ئەوە دە ئێ ئینزلاق و سەوفان و فەقەرات ئەوە ڕەحمی ئیبادە بووە بە کۆمە کۆم ئەڕوا بە دوو گێڕ هەڵەسێ و بەزم و ڕەزم وەڵا حەزی لە مناڵە وتێتی خوا سەری داوە ڕزقە دا ئەخ خۆ بڵێم ڕزقت بدا نەدایان نەدا ئەخ چۆنە بێ هەناسەکەم وا چۆنە بێ بە قوربانە چاو بە ئیتیفاقی هەردوو لا ئایا گونجاوە ئایا لەش ساغی هەڵێگرێت ئایا تەندروستی هەڵێگرێت بە تایبەتی من ئەو ئاف ئەو بەڕێزەی کە باسێکەم خۆم سۆنەری بۆکەم حەوت جار تەقەڵی لێ دراوە یعنی هەژدە تەقەڵ نۆزدە تەقەڵ ئێمە زانین کە عملیات حەوت دانە جار هەژدە تەقەڵی پێشمەرگەی دێرینە هەتای کە مەگاتە زوو زۆڵە مەلاقێت تۆ موچەت بۆ بڕنەوە حکومەت ئەگەر شعوریە بێ معاشەکەت بۆ بڕێتەوە حەوت دانە جار خۆیە سێ تەقەڵی پێوەیە 600 هەزار موچە وەرەگرێ بە ناوی بندیوار ئەمیش حەوت دانە جار هەر جاری هەژدە تەقەڵ ئینجا بڕۆ بۆ ئەوەی کە یەکێ لە جارەکانی بۆتە فتق شەبەکەیان بۆ داناوە یانی خۆش نییە هەموو شتێ باس کەین ئەمە بەگەڵ بەڵگەی لەسەر کاکە تو خێزان ناسی نازانی تو وازانی هەر بڵێن چوار کوڕم هەیە و سیانیش چوار زاوام هەیە و سێ بوو وازانی چی لەمە بکەم چی لەمە بکەم تۆ ژنەکەت گەشتۆتە 56 دانە ساڵ بێتاقەتە ناڕەحەتە کە نەفتی سەر جێگە بووە کەواتە خاڵێکی تر کە گرنگ و مهمە بریتە لە خێزان سازی خێزان ناسیە زان یانی چی کاتێک کە تۆ سەیارەیەکی هیلوکسی 240 وەرەقەیت هەیە پانزە وەرەقە 20 وەرەقەش بۆ شەش تاک بەو ڕەوا ببینیت کاتێک کە تۆ موچەیەکی 600 800 هەیە خوشکی بەڕێز بەوە ڕەوا ببینی کە پیاوەکەت قەرزار نەبێت و پێشەکی خان و شوقەکەی چیە بۆت جەنابت دابێتت کاتێک کە تۆ ماڵ و خانەوادە بۆ نموونە خێرێکە چاکەیەکە بۆ نموونە هەر شتێکە کە بەرت کەوتووە لە تەوزیعاتێکە لە فڵانێکە بە ڕەوای ببینی کە تۆ هاوکاری پیاوەکە بیت و مەزبوط و چاکە نەک بڵێ هی خۆمە و شەرع وتوێتی ئەتوانم یەک فلست نەدەمێ ئەمە باشە ئێوە شەرع وای وت بەڵام شەرع وتوێتی هاوکاری کەسێکی بێگانە بە چ جای مێردەکەی خۆت بەڵام شەرع وتوێتی مەهێڵە کەسە نزیکەکانی خۆت نەبوو نەدار بن چ جای ئەوەی کە کەسە نزیکەکانی خۆت بۆیە خێزانسازی ئاوا بێ باوکی ئەو باوکی منە دایکی ئەو دایکی منە بەڕێزان هەندێ شت ئەبیستین ئەڵێ کاک تۆر تەسەورەکەی چوار مانگە پێنج مانگە نایە بۆ ماڵ دایکم پیاوەکەڵم بۆ تۆ بڕۆ من نایەم لچی داوە لە یەکان لەکێ لە دشەکان ئەو باوکی تۆیە دایکی تۆیە ئەو پەڕی بێ شعوریە عەکسەکەشی ڕاستە ئەڵێ هەشت دانە ساڵ دایکیم بەخێو کرد وتم ئێ ئەڵێ بیرم ناچێت دوو دانە مانگ خوشکێکم پۆلی دوانزە بوو دوو دانە مانگ دایکم هێنایە ماڵ خۆمان دوو دانە مانگ دایکم هێنایە ماڵ خۆمان دنیای کردە چەرمی چۆلەکە دوو دانە مانگ دوو دانە مانگ دوو دانە مانگ دایکم هێنایە ماڵ خۆمان دنیای کرد بە چەرمی چۆلەکە وتی ئەمە نەبڕایەوە کوڕەکانی ئەخۆن و ئەخەون چی پێویستە کا من بەخێوی بکەم کوڕەکانیان هەمووی ئەڵێی نازانم چی و ئەخۆن و فلان و فیسار نابێت ئەی من هەشت ساڵ دایکتم بەخێو نەکرد بۆیە بۆ هەردوو لام قسەکەکەم بەڕێزان خێزانسازی ئەوەیە کە چۆن بۆ دایکی خۆم دوو عەمرە بە ڕەوا بینم، بۆ دایکی ژنەکەشم عەمرەیە بە ڕەوا ببینم؟ چۆن بۆ خۆم وەکو پیاو سێ عەمرە بە ڕەوا بینم، بە ناوی ئەوەی مناڵم وردە عەمرەیە دوانیش بۆ ژنەکەم بە ڕەوا ببینم؟ چۆن مۆدیلی سەیارەکەی خۆمە گۆڕم چل پەنجا وەرەقە لە لە بازاڕی مەعرەزەکان ئەخەمە سەری بۆ چل پەنجا وەرەقە زۆر لام نۆرمەڵیش بێ چل پەنجا وەرەقەیەک لە عەمەلیاتێکا لە دەرمانێکا لە عیلاجێکایە یان لە ئاڵتونێکا بە خێزانم ڕەوا بینم چونکە من ئەوەنەی من بزانم و شارەزا بم ڕزقی ئەو ماڵە بوو ڕەنگە من بەشێکی ڕزقەکەم بە بۆنەی خێزانمەوە بێ خوای گەورە دایەتی بەشێکی ڕزقم بە بۆنەی مناڵەوە دابێتی بەڕێزان یعنی من خۆم وەکو بەختیار هەرچەند زەرب و تەقسیمێکەی چەنم وەرگرتووە و چەنم هەیە و فڵانە زیاترە بەشێکی ڕزقی مناڵە بەشێکی ڕزقی خێر و چاکەیە بەشێکی ڕزقی بەخشینە ماڵ بە بەخشین کەم ناکا بەشێکی ڕزقی ئەم ماڵ و مناڵەیە بۆ هەر لە خۆت ئەڵێ پێم و تۆ بووە گوتێتی خۆم پێیەکەم و خۆم سەرفێکەم بۆشت نییە قسە بکەی ئێ باشە وەر هەنێکشمان تێ هەڵدا بەس ئەجا واشمان نەوت یەکجار واشمانەوت بەڕێزان خێزان سازی بۆیە خێزان پێکەوە پێکەوە دەبێ بڕیار بدات ئەمە بە تایبەتی لە ئێمەی دیندارە دەبێت زۆر زۆر تۆخ بێتەوە لە ئێمەی دیندارە تەنانەت ئەگەر ژنی تریش بێنێت تەنانەت ئەگەر ماڵی تریش دروست بکات تەنانەت ئەگەر بۆ نمونە مەسەن بڕیارێکی جۆرێکی تریش بدا دوور بێ خوایە گوێی شەیتان کەڕ بێت خۆ مەبەستم هیچیش نییە ژنەکان بڵێن ئامین ئیشەڵڵا بۆیە. بۆ ئەوەی ئا بسکەیان دێ باسی مۆزوعەکە کەمێک سەری بسکەیان دێ بۆیە ئەوەی کە گرنگ و مویمە خێزان سازی بەڕاستی ئێستاکێ زۆر جار زەوق خوێندنەوەی خۆم دەورە بینم من بەڕاستیم پێم ناخۆشە من هەست ناکەم ئەمە دینداری بێ بەڕێزان یان لە بەرۆی من زەوق و شەوقم هەیە تر تەواو ئەی منداڵەکانم ئەی خێزانم ئەی خانەوادە ئەی 25 سی دانە ساڵە ڕەزالەتی بە منەوە بینیوە ئەی شەش جانە جار هەر لە سجن بۆ نمونە مواجەی کردووم ئەی شاخە و داخمی پێم و پێمەوە بینیوە ئەی وەختێ بوو لە لە کولبەیەکا بووین لە کونە دیوارێکا بووین و کۆڵە لە کولانەیەکا بووین ژوور و هەیوانێک بوو هەیوانەکە پێشی چین کۆ بوو لە بیر چوو بەس لەبەرەوەی ئیستا دە دەفتەرم هەیە و 20 دەفتەرم هەیە و ئەڵێ بە سی چل وەرەقە توانی بیێنی بۆیە هەڵەیەکی زۆر زۆر گەورە جامە بۆ ژن و بۆ پیاو بۆ هەموو شتەکان قورسە دەبێ ئاگەدار بن خەم و خەو و خواردن بەشێکی گرنگە بۆ خێزان و خانەوادە لە ڕەمەزانە فرسەت بێنن خەوەکانمان ڕێکەینەوە خواردنەکانمان ڕێکەینەوە تەسەورەکەن لە کتێبە پەروەردەیەکانە باسەکات ئەڵێت مەجلیسی خواردن مەجلیسێکی زۆر گرنگە بۆ ئولفەت بۆ حەنان بۆ خێزان کۆکردنەوە بۆ بەڕێزەکەڵێ بۆ یەک سەر سفرە دەموچاوەکان بەرەو ڕووی یەکە قسە و گوفتاری تیایە، پێکەنین و زەردەخەنەی تیایە، باسی ڕابردوو دەکرێت، باسی ئێستە دەکرێت، باسی داهاتوو وەردەگرێت، کاتی زیادە. من کچێکم هەیە بۆ نمونە پانزە شانزە ساڵ، جار وایە هەر ئەو شەرمەکا من تەریقەمەوە سەعاتێ بەرامبەر یەک دانیشین، هەر نایە دوو دەقە باوە هیچت ناوێ خواحافیز، بەڵام سەر سفرەکە نیو سەعات سێ چارەک لەگەڵتا دانیشتووە، بۆیە سەر سفرە سەر سفرە زۆر گرنگ و موهیمە. یەک خەوەکان بۆ ژن و پیاو پێکەوە، کە ئێستا ئەم فلیمەش پەیدا بووە مناڵمان گەورەیە با حەیامان نەچێ لەو دیو دایخە من مناڵەکان هەڵمەسێنن لە خەو بەچی دینێک بەچی فەرمودەیەک تۆ جێ جیاکەیتەوە شارەزایی نەبوونە لە دین بەڕێزان چکە من بزانم میان وەکو دکتۆرێ باسەکەم هەم ئافرەتیش بە زەوق و شەوقێکی هەیە هەم پیاوی زەوق و شەوقێکی هەیە هەم هەردوو لا پێویستیان بەیەکە وە ڕاستگۆیانە پێتان بڵێم تەنها و تەنها خەو خەوی ژن و مێرد بۆ تێرکردنێکی بوارە سێکسی دانەنراوە بۆ ئولفەت بۆ قسە بۆ گفتوگۆ بۆ لێک نزیکبوونەوە بۆ ڕاوێژ بۆ ئەو کاتانی کە هەندێ شت هەیە تایبەت بە خۆیان هەردووکیان باسی دەکەن کە ڕەنگە پێویست نەکا کچ و کوڕیش بیزانێت و کەسە نزیکەکانیش بیزانێ بۆیە خەو و خواردن لە هەموو کتێبە پەروەردەیەکانا باسی ئەوە دەکات کە ئەکرێت خێزان خۆشبەخت و ئاسوودە کات بەڵام بەداخەوە کەم تا زۆر ئێمە ئیشی لەسەر ناکەین ئەڕۆم بەرەو کۆتاکانە چم ئەزیزان دین دەڵێت ئاگات لە خزم و دۆست بێت دین دەڵێت ئاگات لە خزم و دۆست بێت دین دەڵێت کاتێک کە کوڕ بوو بە کوڕەزا نابێ کار لە کار بترازێ. کوڕەکان کاتێ ژنت هێنا ئەی باوک ئەی دایک ئەی خوشک و براکەت. زۆرم پێ ناخۆشە ئافرەتێک ئەڵێ کاک دکتۆر برایەکم هەیە ئەگەر بڵێم شەش مانگ ساڵ لێم ناپرسێتەوە ئاخر من دوو منداڵم بەسەرەوەیە ئاخر کرێ خانوم بۆ نادرێ خۆی های لایڤ و تەرتیبات جارێ لە دوبەیە، جارێ لە ئیماراتە، جارێ لە بەیروتە، جارێ لەگەڵ خێزانێ لە ئەنقەرە و هینا، خوای گەورە سەت ئەوەنەی تریان پێ بدا خۆ من هیچ ناڵێم، بەڵام لە بیرتان نەچێ شیرازەیەک هەیە و حەبلێک هەیە کە ئەم خوشک و برایانی کۆ کردۆتەوە، من ئەمە زۆر زۆر ئەبینم بەڕێزان. با من جیا بوومەتەوە ماڵی خۆمە و ژیانی خۆمە و خۆم ڕاوە دیناری خۆمەکەم بەس ئەی خوشک و براکانم وەر دایک و باوکەکەش ئەبێ لە ناو ئەم بازنەیا بێ؟ زۆر ناخۆشە زۆر ناخۆشە ئیتر بەرە بەرە بەرەوە ئەچن لە زۆرێ لە شارەکانی کوردستانی خۆمان بۆ نمونە خانەی پیر و پەکەوتە دروست کرێت و خێر ئەوە نەنووسێت ئەم بیرۆکەی دانە کە جارانی ئەگەر کوڕ و کچەکەشی نەمایە کوڕەزا و کچەزاکەی کوڕەزا و کچەزاکەشی نەما پورزا و تیتیکزاکەی ئەڕۆژ بۆ تا دوو پشت و سێ پشت حەف چەند مانگێک چەند هەفتەیەک پێش ئێستاکێ لە لە ڕێی خێزانمەوە ئێمە با بڵین خواردنێکی جەماعیمان کرد بۆ پیروپەکەوتەکانی سلێمانی ڕووداوی زۆر ناخۆشە گێڕیتەوە کاتێک کە قسە لەگەڵ ئافرەتێکا دەکەن دەڵێ کۆمەڵێک کوڕ و کچی هەیە بەڵام کوڕەکانم زۆر باشن خوشکم بە خێزانمی تووە بەس ژنەکانیان هەوشارن وتیان ئەوان بێت ئەبێ یان ئێمە یان ئێمە یان دایکت کورە سێبەردەی ئەنێم ئەگەر هەتا مردن بەتانیەک نەفەریم داوە بەسەر خۆمە بەخوا قەسەمەوە لە ئیستەوە ئەیڵێم ژنێک بڵێت یان من یان دایکت بەخوا قەسەم ئەگەر هەموو تەمەنم ژنم نەبووە و بەتانیەک نەفەریم داوە بەسەر خۆما و تەماتەی سوورۆکراوم خواردووە هەر ئەو ڕۆژە سێبەردێنم بەچی دینێک بەچی ژینێک ئەگەر ناویشی ئەنێ ئەڵێن ئەی کاک تۆ تۆ ناڵی خێ دڵی خێزان ڕازیکە دڵی خێزانم کەی وا وتوو کاکە دایکم دایکم لە شوێنێکی تر بێ مانگی جارێ بڕۆم بۆ مواجەی وەکو سجن. بڕۆم یان ئەگەر چی سی چل هەزارێکی بۆ بەرم یان نەبەم؟ نە بە دڵی خۆی نانێک ئەخوا، نە بە دڵی خۆی ئەخەوێ، نە بە دڵی خۆی هەڵەسێ، نە بە دڵی خۆی بۆ نموونە فیزیۆسێراپی و عیلاج تەبیعیەکی بۆ کرێت. ئەی چل ساڵ بەخێوکردن، ئەی 50 ساڵ بەخێوکردن، نابێ کاکە نابێ ئەزیزم. نابێت ئەبێ ئێمەی مسلمان و دیندار ئەبێ ئێمە بە قوت و بەهێزی بکەین. کوڕەکان، کچەکان، ئەسڵەن ئەبێ قوڵتری کەینەوە لە دایک و باوک تێپەڕێ. دەبێت تۆی باوک کاتێ دایکت هات بڵێیت نەنەهات نەنەهات دانیشن. برادەرێک باسی کرد وتی لە مەجلیسێکا بووم باوکی پیاوەکەش لەوێ بوو وتی باوکی پیاوەکە بە تەمەنی بوو قسەی کرد وتی ئاگام لێ بوو بەرچاوی مناڵەکانم وڵێ چی باوکم تۆزی هەروا قسە ڵێ بوو دەی قەینا گوێمە دە تۆ بۆ من باس ئێ وتی هەر بەرچاوی مناڵەکان ئەساس وتی زۆر تەریق بوومەوە زۆر یاری بە جدی حەزمە کرد ئەو دەقە و ماڵە بەجێ بێڵم تۆ ئەوەنە بێ شعور بی ئەمە لە بەرچاوی من ئەم بێ شعوری هەڵە بێ ئەبێ چەند جار لە بەرچاوی مناڵەکان بوو بڵێ باوە هۆ دەبی بڕەوە تۆش هەر ئەم قەوانە کۆنە لێدەیتەوە ئەی باوکی چل 50 ساڵ ئێ نابێ هەناسەکەم خۆ تۆ ئێوارە لە نوێژی جەماعەتا بووی لە نوێژی مەغریب و عیشایە بۆیە دەبێ مەسەلەیەکی تر کە زۆر گرنگ و مە بریتیە لە خزم و دۆستەکان کە خزم و دۆستەکان ئەوە دایک و باوک و خوشک و برا هەر هەر عەیبە بەڕاستی ناوی بنێی خزم و دۆست بەڵام تەنانەت زۆر جار نەنکە داپیرەیە باپیرەیە ئامۆژنە خاڵۆژنە کەسە نزیکەکانە ئەگەر جەنابت خاڵۆی بۆ خوشکەزات کاکە وەڵڵا من هەموو جارێم اعترافم کردووە بەشێ لە ئەخلاق و لە ڕەوشت لە مامەم فێر بووم بەشێکشی لە خاڵۆم فێر بووم بەشێک لە باوک هەتا مردن پێڵاو بۆ باوکم دانم بەڵام ئەگەر بیکەیتە سەد بەشەوە لەوەچێ چل بەشی هی باوکم بێ 25 بەشی هی خاڵۆ بێ 25 بەشی هی مامە بێت دە پانزە بەشیشی هی پورەکان بێت کوردایەتیەک خزمەتێک ئەوە بەشی خاڵ ئیش و کار و کاسبی و نەجابەتێک ئەوە بەشی مام ئیش و هیلاکی و ماندووبوون و نوێژ و تاعەت ئەوە بەشێ باوک هەر وایە ئێستا زۆر کاڵ بۆتەوە کاریگەری خاڵ زۆر کەم بۆتەوە یعنی ئافرەتێک بۆ من مناڵێک کێنێڵە کاکتۆر بشکم دوو قسەی خێری بۆ بکەی ئەڵێم باشە بەس کەسی نییە ئەڵێ وەڵا بڵێم چی خاڵ و شتێ خۆ لەبەر کاسبی و ڕاودیناری خۆیان بەخوا ناپەرزن دوو سێ جار پێم وتووە برا ڕەحمەتت لێ بێ سەردانی مەکتەبەکەی بکە هەر لە خەباتە نزیک ئێوە وتێتی هەر باشە و هەر باشێ دوو مانگ سێ مانگ هەر وا سەرەدات ئێ وەڵاهی زۆر ناخۆش سندانم لەو دوکانەت دا سندانم لەو ڕاوە دینارەت دا ئێوە خوشکەزاتە بەقوربان خوشکەزاتە خوشکەزانی چی یانی تر نازانم هیچ لەوە بە قوتر و بەهێزتر لەوە قەرابەت بەهێزتر بۆیە ئەوەش خاڵێکی گرنگ و مهم دین دەبێ بە قوتی کا بەهێزی کا ئافەرم بۆ ئەم دەرز و دەور و ئەوانە ئافەرم بۆ وانە بەڕێزێک لە چی بە خوشک و براکان لە چی مناڵەکان حازر کان بە سیارەکە دێم ئەیان بەم بۆ بۆ مزگەوتەکان بۆ جەماعەت ئەوەی تر بە ئەو خوشکە بەڕێزاڵە چی بە خوشکەکان و براکانی مناڵەکان حازر کەن بە پیاوەکەم ئەڵێم بیان هێنین شەوە چین لەگەڵ خۆما بۆ تەراویح ئەیان بەم ئەوی تر ئەڵێت چی برا مامە گیان برا جوانەکەم هەوڵ بدە مناڵەکان حازر کە تەکسیکیان بۆ گرم هەموو ڕۆژێ بیان بە بۆ مزگەوتی فڵان و یان بیان بە بۆ کوێ و فڵان ئەوە خۆش ئەوە گرنگە هەم ئولفەتێکە هەم خزم و دۆستایەتێکە بە قوتە بێ هەم دیندارێکە ئەگەر مناڵی یەکێکشمان تۆزێ لاواز و زەعیف بێ بە دڵنیایەوە بە قوتە بێت بەهێزە بێ و مەزبوط و چاکە بێ دین بۆ چی هاتووە دکتۆر؟ بۆ نەهێشتنی خووە خراپەکان. ئەی گەر خووی خراپ هێشتا هەر مابێ؟ خووی خراپ وەکو چی؟ جمێن، قسە، درۆ، هەڕەشە. نەوەڵا من یەک پرسیارێک لێراکەم و ڤیدیۆش تۆمارێکە. بە چی دینێک تو هەر جار جارە تەڵاقە خۆی؟ من من زۆر بە دەگمەن وشەی تەڵاقم نەبیستووە لە فەرموودە من زۆر فەرموودەم خوێندووە یەکجار ئەوەنە داماو نیم. نەم بیستووە پێ ساڵ سەرم هەر جار جارێ خێزای تۆ ڕۆ بە تەڵاقم سێ بەردەت بکەوێ نابێ بچی بۆ ماڵی دایکت سێ بە سێ تەڵاقت کەوتبێ ئەگەر بچی بۆ ئەو حەفلەیە سێ بە سێ تەڵاقت کەوتبێت ئەگەر نازانم برۆ چاکەی وت و تخوا و تەواوی تۆ تەلاقشت تێکداوە خوای تەلاقشت نەناسیوە کەواتەمە خویەکی خراپە بەڕێزان لە ئێمەی مسلمانە نابێ هەر هەبێت و دەبێت زۆر زۆر عیبێ بێت وەڵا من 45 ساڵ تەمەنمە تا مردن مەمنونی خوام لە ژیانما وشەی تەڵاقم لەم باوکەم نەبیستوو و ئەوەش فێری کردوینە ئەو من هەژدە ساڵە زەواجم کردووە شتێک نییە بەنایەوە تووڕابی بە زمانێکی تر یانی چی ئەم زمانە لاوازیە من قەناعەتم وایە تەڵاق خواردن لاوازیە قیمەی لاوازیە زۆر لاوازە و بۆ کوڕەکانیشتان فێری کەن بۆ کچەکان بۆ خۆتان وشەی تەڵاق لاوازی یانی تۆ پیاوێکی لاوازی پێت حەسم ناکرێ ئەم ژنت قەناعەت پێ ناکرێ تۆ ناتوانی بێنیتە سەر خەت تۆ ناتوانی حیوار و ڕاوێژی لەگەڵا بکەی بەس ئەتەوێ بە زمانێ وەک وابێ حکومەت بڵێ ئەگەر ئەوە نەکەی من واوا دەکەم بیناکەت پێ داخم ئێوە لاوازیە وەرە پێم بڵێ بزانم چی بکەم چی نەکەم چۆنە چۆن نییە زەنبم چییە باشم خراپم یارمەتیم دە هاوکارم بە یاسام بۆ دانێ. بەڵام هەر گەشتە تەلاق بۆیە ئەوش خوی خراپە خویەکی خراپە وێڵە دکتۆر هیچ پارێک نایەنێتەوە بۆ ماڵەوە خویەکی خراپە وێڵە دکتۆر بە هەموو شتێک بە قسەی دایک و خوشکەکانی کات ئەم ژنە خویەکی خراپە وێڵە کاک تۆ زۆر بە دەگمەن گرنگی بە جلوبەرگی خۆی نادا خویەکی خراپە لە دکتۆر بۆ ماڵ نییە خویەکی خراپ ئەڵێ دکتۆر سڕ و تر و نهێنی ئەم ماڵە لەم ماڵەیە بە هیچ شێوەی نامێنێتەوە دوای دوو ڕۆژ قەرزارم سەیرەکەم خەسوم تەلەفۆنەکە زاوا بۆ قەرزەکەی وتم تۆ چوزانی خۆت مەشارەوە بۆ قەرزەکەی بۆ قەرز کوێری بۆ 5 میلیۆن هاتبووە چینێکی بە خێزانی کردبوو دەستی خۆش بێ من ئەڵم دەستی خۆش بێ بۆم نهێنی بۆ بە شەرتی ئەڵێ پێم وتوتمەم ئەمانەتە ئەم سڕ و نهێنیە نابێ بچێتە دەرەوە ئەوە جیایە پیاوێک بەردەوام قەرز دەکا بۆ شتێکی خراپ ئەڵێی باوە ئەویش بە قسەیەکی خۆش بە تەلەفۆن نا من قەت لەگەڵ تەلەفۆن نیم بۆ معلوماتان تخوا ئەوانەتان غەزورن نە بۆ بووک بەغە بە تەلەفۆن نە بۆ زاوا بە تەلەفۆن ئێ من خۆم زاوا نیم هەرچیەکم پێ بڵێ بە تەلەفۆن نایکەم ئەو بۆ معلومات بانگێکی بکە، کۆفییەک بخۆ، چایەک بخۆ، ئە کوڕە جوانەکەم لە ماڵی با پێکەوە بچین جارێ نوێژێ بکەین، ئە با بڕۆین لە شوێنێ دانیشین، ئە با بڕۆین بخۆمان لە لە گەلی عەلی بەگ چایە سەر غەڵوز بخۆین، ئینجا هەناسەکەم قوربانت بم کچێکم داوە پێت لە زیادە نەمداوە پێت، وەڵاهی نازداری دایە و باوە بووە و حەزم کردووە هەر وا بێت، سیقەم پێت کردووە، متمانەم پێت کردووە، باوە چی بووە؟ ئینجا بە سمایل کوی جوان وەڵاهی شتێکی وا نەبووە بەس هەستەکەم تۆزێ بێتاقەت ئاوا نەک کاکە ئەگەر پیاو نیت و ئەمە تەلەفۆنی غەزورێک ئەگەر پیاو نیت و پیاوەتی خۆت پێ جێبەجێ ناکرێت کچەکەم بۆ بکە بە تەکسیەک بۆ بنێرەوە ڕێک ئەویش کرد بێ ناو تەکسیەک ئەوتی خۆت نەتوت من برایەک باسی گوتی پێ تۆ خۆت نەتوت کردمە ناو تەکسیە بۆت چۆ تۆ وتت پیۆ پیاو نیت منش کردمە ناو تەکسیەک بە تەکسی بناردۆ خۆشی نەیبردبوو دەیکەواتە هەڵەیە بەڕێزان ئەمە خویەکی خراپە بۆیە خووە خراپەکان کتێبێک هەیە بە ناوی هێزی خوو شتێکی زۆر باش و چاک و مەزبوتە وەرە عەکسی کەرەوە بیکە بە خووە باشەکان بەخشینی پارە خووی باش ئێمەی مسوڵمان ئەبێ ئەهلی قەرز پێدان بین خووی باش ئێمە دەبێ هاوکاری خەڵک بین ئێمە دەبێ غەڵەت بۆ خەڵک ڕاستکەینەوە ئێمە هاوکاری دەوامی خەڵک بین ئێمە دەبێ کچ بۆ کوڕەکانمان بدۆزینەوە کوڕ بۆ کچەکانمان بدۆزنەوە ئێستا خەریکە عەکسە بێتەوە ئەوەی خەریکی قلیبلیە بە بۆتۆکس و فیلەر و بە سۆشیال میدیا و بە chatting کچەکەیە شتێ بۆ خۆی دۆزێتەوە کوڕەکە شتێ بۆ خۆی دۆزێتەوە ئەوەی خۆم ئەوەی من ئەی من و تۆ نەیکەین ئەی من و تۆ تەعارفێ نەکەین بە ناوی ئەوەی چی ڕۆژێکی پیسە پیاو ناوێرەوە کەس بۆ کەس بدۆزێتەوە ئەو تەواوەی شەکەمان گەنات وا من کچێکم هەیە ئەی نابێت وەسفی کەی بۆ بەڕێزێک وا من برایەکم هەیە تۆ نابێ وەسفی کچێکم بۆ بکەی تا بی پێ بناسێنم بە ناوی ئەوەیش با کەس نەبینێ، بە ناوی ئەوەش سنوور شەرع نەبەزێنین، ئەمە زۆر باشە، هەمووی ڕاستە، بە ناوی ئەوەش تێکەڵاوی نەبێ، هەر زۆر باش و چاکە، ئەی چۆن ئەم کچ و کوڕە یەکتری بناسن؟ ئەی نابێت جەنابت بڵێی دکتۆر بەختیار برایەکت هەیە ئەهلی کاتی ژنێتی؟ ئەڵێم بەڵێ. فڵان کەس سێ چواریان هەیە الحمدللە تەخەروجی پەیمانگان تەرجوی تەخەروجی زانکۆن لە دایک و باوکیان ڕازیم خۆشتان لە داخلی هەواڵی کچەکان بپرسن بەس هەستەکەم زۆر باش ئەیوە ئاوا زەواجێ دروستە بێ ئەوەکانی تر بە chatting و بە group chat و بە بەزم و ڕەزم و بە نامە و نامەکاری و بە سناپچات و دەم خۆی ئەکاتە نوقڵ و قلێ بۆ خۆی ئەدۆزێتەوە کەواتە ئەمەش خراپە ئەمە خوویەکی باش ئەوەیە کە ئێمە هەوڵ بدەین مشوری کچ و کوڕەکانی خۆمان بخۆین single ەکانی سەد بە دڵیان ئەڵێن ئەگەر ڕەحمەتت لێ بێ ئەم خاڵە زۆر بە تەفسیل باسی کە درێژەی پێ بدە بەس بە جدی ئەمە حەقیقەتێکە ئینجا کە سندوقمان هەبێ بۆ ژنهێنانی جەماعی ئینجا زەکاتمان هەبێ بۆ سندوقی جەماعی ئومێدەکەم کە دوای ئەم سیمیناری من لە خەلیفانە کاکە یەکی شەش زەواجێکی جەماعی دروست دەکەین بۆ 50 خوشک و برا کێ بە دوو مسقاڵ ئاڵتون بەشداریەکا سپۆنسەر کێ بە 500 هەزار بەشداریەکا بۆ 500 بۆ یەک نەفەر ملیۆن بۆ دوو نەفەر بۆ نمونە ئاوە زەواجێکی جەماعی تەرتیبات و 50 کەس و یەک هۆڵەگرین کەواتەوە هەمووی هۆڵی لە کۆڵ بۆوە هەوڵەدەین یەک ڕۆژ بێ و شیرینیەک و تەرتیبات کەواتەوە شیرینیشی لە کۆڵ بۆوە بە جەماعیش لەگەڵ دایک و باوکان کۆبینەوە هەوڵبدەن بۆ نمونە لە چەند مسقاڵێک تێنەپەڕێ کەواتە ئەوەش ئاوا ئاڵتونچیەکە دۆزینەوە دوو ئاڵتونچی ئەگەر فریا بکەوین و مەجال هەبێ تۆ بڵێ ئەم شارە هەمووی فەقیر بێ لەسەر ویلی و ڕینگ بڕوا هێواش هێواش سەیرەکەی 50 60 عایلە لەم بینایەوە زەواجی دەستکەوت هەر لێرەوە ڕەتە بێڵێت ئەم بینایە خێرم لێ بینیوە جارێک لە تەریشتی مەقەڕێکی ئیسلامیەوە ڕەت بووین بە سیارەیەک برادەرێ باسی گوتی وەڵاقێ من ئەلێرا سوجدەی بۆ خوا بەرم وتم بۆ خۆ من مزگەوت نییە وتی کاک تۆ من ئافرەتێکم لە ڕێ ئەم بینایە خوای گەورە بە نسیبی کردم خێزا باسی خێزانی کرد وتی لە ڕێ ئەمەوە بەڕاستی ئەگەم ئەم بینایە هەستەکەم ئۆکسجینم زیادە بێت شەبەکەم فولە بێت هەستەکەم نەبزم ڕێکە بێتەوە جا بۆ خۆش زۆر بە خۆشی باسی کرد بەس خۆشە یعنی هەستم کرد وەفا بوو بۆ ئەو بینایە چونکە خێرێکی لەم بینایە بینیوە. ئێ هەر بۆ کچان و کوڕانش دەک تۆ وا بکە بزانە هەتا مردن ئەم بینایە هەموو جارێ هەفتەی جارێ نایە گسکی دەی مامە کورە هەموو ئاو تەرتیبات و مەزبوط لەسەر من و وەعد بە سپلیتەکەش پاکردنەوەکەش بۆیە ئەوەش خاڵێکی گرنگ و موهیمە کە ئومێد دەکەم خووە باشەکان بەرەو کۆتاکان چوین خۆ من ئاگام لە خوی خراپ بێ و خوی باشمە بێ ئەبێ خراپە نەکەین دین فێرمان دەکات دەبێ خراپە نەکەین. خراپە نەوعی زۆرە کە ڕەنگە من کەم تا زۆر هیچ حسابێکی لێرە مەجالێکی کەمم هەبێ بەڵام لە خراپەیەک دەربارەی خوا خراپەیەک دەربارەی وەلا و بەرا خراپەیەک دەربارەی عەقیدە خراپەیەک دەربارەی عیلاقاتمان لە چواردەوری من من قەناعەتم وایە ئەو پەڕی خراپەکردنە بە ناوی ئەوەی دەعوەتێک دا پێم نەوتراوە تۆ یەک دانە ساڵ سوێنە یان تەڵاقە بیخۆی سەر بە ماڵی غەزور تا نەکەی بەڕاستی خراپە بەڕاستی تۆ کەسێکی خراپیت خراپیت وڵی لە کەیسێکا بووم بۆ جیابوونەوە لە سلێمانی خوا شاهیدە کە چوون بۆ ماڵەکە الحەمدلله دوایەکیان گرتەوە کچەکە وتی وەرە وەرە دکتۆر وتی وتم سوچابینی ئا وتی شەش دانە مانگە بە سیارەکەی لەم سوچە دامەنێت ئەڵێ داڵن جۆ بڕۆرە بۆ ماڵی باوکت ئەم تۆزە نایەت بەس لە دەرەوە بڵێ باوە گیانەوە کچەکەم هێنایەوە ئەبێ لەم سوچەش سەرکەوم تا بەر دەرگاکەش ناهات ئێ وەڵای خراپە تۆ خراپاکەی بەقوربان تۆ کابرایەکی خراپیت و بەعکسەوە تۆش ئافرەتێکی خراپی ئەگەر بەم جۆرە بی بۆیە ئومێ دەکەین دین فێرمان بکات کە دوور بین لە خراپەکردن کۆتا خاڵ بۆ جەنابتان دین فێری خۆشەویستی و سۆزمانەکات ئێمە لە دینەوە فێر بووینە بەڕێزان عجیبم لێ دەیستە مسلمانی ئاوایە ڕقی لە فلانە ڕقی لە هونەرمەند ڕقی لە سیاسی، ڕقی لە مەلا، ڕقی لە شێخ، ڕقی لە سەید، ڕقی لە لە دەوڵەمەند، ڕق لە دکتۆر، ڕق لە موهەندیس. من قەناعەتم وایە موسڵمان و دین ئاوای فێر نەکردوینە. هەموویمان خۆشەوێ بە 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 بێ ئیستیسنا. بەڵام وەلا و بەرا هەندێکی بۆ جیا کردوینەتەوە. تەنانەت ڕقمان لە فڵان کەسیش ئەویش لە خووەکەی، لە خۆی نا، وەکوو مرۆڤ. بەزەییمان پیا دێ. بەزەییمان پیا دێ. بەزەییمان پیا دێ. من زۆر جار گێڕاومەتەوە ئەمڕۆ لە شوێنێک گێڕامە وتم گەنجەکە هاتووە ڵێ پێغەمبەری خوا ڕێگەم بدە زینا بکەم بە سەحابە بۆیە بکێشتە بە پشتە ملیا تەختی کەن خویەکی خراپی هەیە پێغەمبەر خۆشەویستی سۆزی بۆ یاڵێ وەرە کوڕم دانیشە سەحابە بوەستن بوەستن کاکە بوەستن وازی لێ بێنن بێڵن وازی لێ بێنن بام گەنجە با تاتۆی پێوە بێ با زنجیرێکی پێ بێ با شتێکی هەبێت با نوێژ نەکات دە بێڵن دە بێڵن با من دوو قسەی خێر بکەم دانیشتووە بۆ دایکت بۆ خوشکت بۆ برات هی بۆ پورت دەی هێواش هێواش پیا دێ و پێم وایە فەرموودەکەشتان خوێندۆتەوە گەنجەکاڵێ بۆ قێزەونترین شت بەڕاستی لە ژیانمە ئەوە بوو بۆیە خۆشەویستی و سۆز بەڵام کۆتایی پێنم بەرامبەر بە هەوا بەرامبەر بە ئۆکسجین بەرامبەر بە ژینگە بەرامبەر بە کارەبا، بەرامبەر بە وڵات، کاتێک کە من گەنجێک دێم محاسەبەیەکەم لە لە خەستەخانەیەکی حکومیە ئەڵێم ئەو بۆ پێنجشەمە سپری نەکوژە دکتۆری حکومەتە بە زایە ناچێ قەی ناکە چی لێ بکەیت مویە لە بەراز دەبێت تۆ یان چی تۆ لە پێنجشەمە سپریت نەکوژانە تۆی نالەبار هەتا شەمە بزانە چەند ئەمپێرەکە یانی چی بە چی حەقێک کوڕم بە قوربان چاوە ڕاستەکەم نابێت تۆ خۆشەویستی سۆزە بۆ ئەم وڵاتە بۆ ئەو جادەیە بۆ ئەو بینایە بۆ ئەو دایرەیە بۆ هەموو ئەو شوێنەکان هی منە هی تۆیە هی ئەم وڵاتی ئەم مەملەکەتەیە وەڵڵا من کاتێک ئافرەتێکە بینم لە بەردەرگایەک بە سۆندا بەس بە زەختی ئاوەکە بۆ کۆڵ بە قیرسیاکەم بە لە قۆ بچمە بان سەری یانی چی تۆ و ئەو ئاوە لە لە سەدەکەوە هەتا ئێرە دێت بزانە چەند ماتۆر و بەزم و ڕەزمەکە تاگاتە ماڵی تۆ تۆش لە بەنیو سعات بەدەستێ بزانە چەند لیتر ئاو سەرفەکەی لیتر وەرە زەربی بکە و تەقسیمی بکە بزانە چەند چەند هەزار دینارەکە ئەمن باس ناکەین پانکردنەوە و وەکۆڵە دیفاع بێ لە حکومەت دیفاع لە خۆ وڵات لە ژیان لە گوزەران لە هەموو شتێک بۆیە خۆشەویستی و سۆز بۆ هەموو شتەکان زۆر گرنگ و مویمە، خۆشەویستی و سۆز بەرامبەر بە دینداری، بەرامبەر بە منداڵی بێ باوک، دەبێت لە ڕەمەزانەوە بیر لەوە بکەیتەوە، ئومێدەکەم لە هەفتەی داهاتووە پێنج و سێ سێ و دوو دوو بێن لەو دەرگایە، سەلام علیک علیک سەلام، وەڵایی هاتوومە حەز دەکەم کەفالەتی دوو منداڵی بێ باوکم بۆ ئەم ڕەمەزانە، تۆ دوو، ئەو یەک 50 هەزار، ئەو سێ، لە ئاخیرا کردیە سەد 150، ئێ تۆش هەر ڕەنگە 150 200 کەست لا نووسرابێ، کەواتە چەند گرنگە؟ چەند گرنگە چەند موهیمە بەڕێزێکی تر بڵێت برایەک باسی کرد لە مەقەڕێکا لەم مەقەڕە دیندارانەی خۆمانە برایەک باسی کرد جارێک وتی کە هات لە دەرگایدا دانیشتێکمان وتی چڕوچای نەوعێ بوو بە سەیارێکی ئاخر مۆدێل هاتبوو وەڵا هاتوومە بۆ شتێک دوای باسی کردبوو کە بەتەما بوونە سێ کەس بچن بۆ عامرە. پێشتر عەمرەی تریان کردووە لە گوێیان لە مامۆستایەک بۆ توانە شتی تر زەروترێ ڕێک هاتبوون بیدەن بە سێ پرۆسەی زەواج لەم گوزەرەی خۆتان ئەه بۆت بمرم لە کوێی بێنم سەتی وە سێ نۆ وەرەقە و 50 ڕێک بە مەبلەغ دای بوو پیان وتوبی ڕێک هەواڵمان پرسی وەکو نەزرێکمان کردووە سێ 950 وەرەقەی تێدەچێت سێ 950 وەرەقەی بدەن بە سێ پرۆسەی زەواج کە لەم گوزەرەیە دەکرێت کچە یان کوڕە ئاوا جوانە ئەمەیە خۆشەویستی سۆز بۆ گەنجێک لەو سەر جادە کە سەیری ئافرەتێکا لەبەرئەوەی کە ناتوانێ خێزان و خانەوەدە دروست کە بەعەکسەوە بۆ ئافرەتێکش لەم شار و مەملەکەتە کە نەیتوانیوە تا ئێستاکێ مێردێک و ماڵ و خێزان و خانەوادەیە دروست کە بۆیە لە ئەنجامە ئێمە دەتوانین هەموومان خۆشبەخت و ئاسوودە بین بۆیە کۆتا قسەم بۆ جەنابتان دوای سوپاسگوزاری و دوای ئەوەی کە خوای گەورە ڕەحممان پێ بکا و ڕەمەزانێکی خۆش و ئاسوودە بێ ئەویش ئەوەیە کە ژن و پیاو پێکەوە خۆشبەخت و ئاسوودەیی دروست دەکەن بەڕێزان بە تەنها نا پێکەوە پێکەوە جا شەرت نییە نوس و نوس وەکو ئەڵێ عەرەب و تەنی 50 بە 50 زۆر جار دارایی لە لای پیاوە کۆمەڵاتی لە لای ژنە خێزان و خانەوادە لە لای پیاوە، منداڵ پەروەردەکردن لای لای ئافرەتە، زۆر جار پەروەردەکردنی منداڵەکان بەشێکی زۆری لای پیاو و هەندێکشی لە لای ئافرەتە بە تێکەڵاوی، من قەت لەگەڵ تەنهایا نیم پیاو بڵێت من پارە پەیاکەم و ژنەکە تۆ ئاگات لە مناڵەکان بێ، من وەکو دکتۆرێک پێتان ئەڵێم هەندێ ئەخلاق، ئەتەکێت، ڕەوشت، کەسایەتی کوڕ هەیە یان کچ هەیە لە باوکی وەرەگرێ. ڕجولەت، تیجارەت، کاسبی، قسەکردن، تێکەڵاوی خەڵک، problem solving، شێوازی چارەسەرکردنی کێشە، ئەمانە بە زۆری لە کچ و کوڕ لە باوکی وەرەگرێ. ئونوسەت، سەبر، ئارامی، تەحەمولکردن، پەلە نەکردن، ئیدارەی ماڵ، ئیدارەی دارایەکی کەم، ئەمانە بەشێکی زۆری سەرەکەی لە ئافرەتەوە وەرەگرێ، لە دایکەوە وەرەگرێ، بە کچەکە و بە کوڕەکەش. ئافەرم بۆ دایکی ها کوڕم 20 هەزارت با پێ بێ ئەم هەفتە تۆ مەسرەف کە 50 هەزارت پێ بێ کوڕە جوانەکەم یەکی یەکی متەوەستەی ئەم هەفتە تۆ مەسرەف کوڕم پێنج هەزارم بەرێ بۆ ئەمڕۆ کوڕم حەوت هەزارم بەرێ بۆ ئەمڕۆ ئاوا کوڕێکە لە یانزەی لە یانزە ساڵی و فێریکە ئیدارێکی ماڵی و ئیدارێکی ژیان و گوزەران بە دڵنیایەوە دەتوانێت خۆشبەخت و ئاسوودە بێت دووبارە هەموو لایەک بەخێر بێن ڕەمەزان مایەی خێر و خۆشی بێت خوای گەورە لە دەرد و بەڵا بەدوورمان کات هەر بەڕێزێک لەم مەجلیسایە single ە خوایە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت ئاخر ساڵی single ی بێت ئاخر ڕەمەزانی single ی بێت دەبڵێن ئامین ئامین ئیشاڵا کچ و کوڕەکانمان بچنە ماڵ و حاڵی خۆیان چکە بەڕاستی من زۆر هەستی پێ دەکەم یانی لەلایەکەوە ئەوان با بڵێن ئەوان خەڵکێکی خراپ و قێزەون زۆر مەبەستێتی پرۆسەی زەواج هەڵوەشێ و کەم ڕووبدا لێیەوە پۆڕن تەشە ناسەنێ، لێیەوە فەسادی، لێیەوە خیانەت، لێیەوە شتێک ڕوین دەبێ و هەتا ئێمە بتوانین پرۆسەی زەواج، پرۆسەی زەواج بە قوەتری کەین، بەهێزتری کەین، بە خۆمان، بە دەوڵەمەنەکان، بە زەکات، بە خێر، من دڵنیام گەنج و کچ و کوڕەکانمان باشتر خێزان و خانەوەدە دەکەن و هەموومان خۆشبەخت و ئاسوودە بین. دووبارە بەخێر بن هەموو لایەک سەربەرز و سەرکەوتوو بن خوا زاتان باتەوە ئیشەڵا.